الحمد لله رب العالمين والصلاة والسلام على خير خلق الله محمد وعلى آله وأصحابه الكرام وتابعيهم بإحسان إلى يوم الدين. لە مەتنی أبي الشجاع ئەگەینە کتاب الجنایات. ئەم کتابە یەکێ لە کتابە گرنگەکان کە کەمتر لەبەرەوەی لە سوڵتە و دەسەڵاتە نین ئێمە کەمتر ئەم بابەتە یەتە بەردەستمان. لەمەولا ئەم کتابە تەقریبەن زۆرینەی کتابەکان بۆ کاتی ئەوەیە کە ئێمە لە حوکما بین، لە دەسەڵاتا بین. کتاب الجنایاتیش یەکێکە لەوانەی کە ئێمە لە حوکم و دەسەڵاتان. ئەفەرمێ القتل على ثلاثة أضرب، قەتل چەنێکە؟ سێ جۆرە. قەتلێکمان هەیە عەمدی تەواو، عەمد محض یان عەمد محض، باشە هەر هیچ مەجالێکی تیا نییە، هەم عەمدە هەم عدوانیە. دووەم خطأ محض، بە کاملی هەڵەیە. سێهەم لە بەینی هەردووکیانایە، ناویان لێ ناوە عەمد خطأ، هەم عەمدیشە و هەم خەتەئیشە. چۆنە ئەمە تەعریفەکانمان بۆ بکە؟ ئەفەرمێ فالعمد المحض، عەمدی مەحض ئەمەیە، هو ان یعمد الی ضربه، پیاوێکی تەحدید کردووە، کەسێکی تەحدید کردووە، ئەیەوێ لە کەسەکە بدا، بما یقتل غالبا، بە شتێک لێ ئەدا و بە ئەغڵب ئەو شتە بێ لە کەسێک ئەیکوژێ، گوللەیەکی لێ ئەدا مەسەلەن، و یقصد باشە قتله بذلك، ڕێک مەبەستیشی ئەوەیە ئەم پیاوە بەو شتە بکوژێ. فیجب القود علیه، ئەمە واجبە لەسەری کە ئەبێ بکوژرێتەوە ئەم کەسە، چونکە عەمدی عودوانیە، ئەمە شتی ئالەتێکی بەکارهێناوە، ئالەتەکە بکوژە، قەسدی کوشتنیشی هەبووە، ڕێک قەسدی نەفەرەکەشی هەبوو کە لێیدا، ڕێک ئەمە کاتە عەمدی عودوانی. فإن عفا عنه، وەلیەکانی ئەوانە لێ وەش بوو، لێ خۆش بوون و ئەوانە، وجبت دیە مغلظە، دیەیەکی زۆر توند و قورس ئەکەوێتە سەری. دوای باسیەکەن دیە مغلظە چییە. حالة في مال القاتل، باشە دیەیەکی مغلظە ئەکەوێتە سەری هەر ئێستا، یعنی ئەوە نییە مەسەلەن بە چەند ساڵێ بیدات و ئەوانە، ڕاستەوخۆ بێت تەسلیمیشی. ڕاستە عەفوو ئەکرێ، بەڵام دیەکە سەد وشترەکە کە مغەلەظە، عومری وشترەکان گەورەترە، دوای باسی ئەکەین، ئەفەرمێ یەکسەریش ئەدرێ حالەن. بۆ؟ چونکە ئەمە عەمدی عودوانیە، بالێکی خۆش بن ئەیکوژنەوە، خزمەکان ئەیکوژنەوە، نایکوژنەوە عەفوی ئەکەن وەلیەکەی، ئەو کاتە ئەو دیە قورسە ئەکەوێتە سەر خۆی، مال القاتلی، ماڵی قاتیلەکە خۆی نە خزمەکانی. خەتەئی مەحزیشمان هەیە، ان یرمی الی شیء فیصیب رجلا، گولەی تەقانەوە فعلا بە شتێکی بکوژ، بەڵام هەدەفێکی هەبوو، مەسەن شتێکی ناوەتەوە ویستێتی تەقەی لێ بکە، یان ناوێتی بە تەیرێکەوە سێرەکە بەر نەفەرێکە کرد، ئەمە خەتەئی مەحزی پێ ئەوترێ. یرمی الی شیء فیصیب رجلا فیقتله فلا قود علیه، ئەم کەسە ناکوژرێتەوە چونکە مەبەستی نەبوو پیاوە بکوژێ، باشە بۆ شتێکی تری تەقانەوە بەر ئەو کەوتووە. بل تجب علیه دیە مخففە، دیەیەکی ناسک ئەکەوێتە سەری، کەم ئەکەوێتە سەری، کە باسی ئەکەین سەد وشترەکە عومریان کەمترە. علی العاقلە، لەسەر پارەی خۆی نییە، لەسەر هەموو خزمەکان پێکەوە سەد وشترەکە ئەدەن. مؤجلە الی فی ثلاث سنین، لە سێ ساڵیشا ئەیدەن، لەسەر یەکەوە نایدەن، سەد وشترەکە بە سێ ساڵ ئەدەن، ساڵی یەکەم 30 وشتر و مەسەلەن دواتر 30 و ئاخۆ بەو شێوازە. خۆیان چۆن ڕێککەوتن لەسەر سێ ساڵەکە زۆر کێشەمان نییە. لەوە چێ ساڵ یەکەم بڵێن 50 ئەدەین، باشە دوو ساڵەکەی تر 25 25 ئەدەین، کێشەمان نییە. عەمدی خەتەئیشمان هەیە، ئەن یەقصد ضربه، ویستی لە کەسەکە بدا، بەڵام بما لا یقتل غالبا، قەڵەمێکی پیاکێشە، زلەیەکی لێدا، فوکزه موسى فقضى عليه. ئەوە چییە؟ ئەوە پێی ناڵێن خەتەئی کولی، پێی ناڵێن عەمدی کولیش، عەمدیشە و خەتەئیشە، چونکە بەشێکی تێ هاتۆتە دی کە لێدانی کەسەکەیە، بەشی دووەمەکەی بکوژ نییە. زیادمان کردەوە وتمان عەمد الخەتەئی، ئەومان ناو لێ ناوە. باشە بما لا يقتل غالبا فيموت، بەڵام قەدەرەکە ئەوەیە ئەمرێ، فلا قود عليه، ئەو کاتە ناکوژێتەوە کەسەکە. بل تجد دیە مغلظە على العاقلة، بەڵام لەبەرێ قەستی لێدانی نەفەرەکەی کردووە، دیەیەکی قورس ئەکەوێتە سەر شانی، بەڵام لەسەر خۆی نییە، لەسەر عاقیلە و خزمەکانیەتی. فی ثلاث سنین، ئەویش لە سێ ساڵە ئەدرێ. ئەوەن ئەو بابەتە سەیرە. من یەکێک لە مامەکانی باوکم خوشکێکی هەبووە،. خەریکی ئەوە بووە، خەریکی نۆک بووە. ئەو نۆک جاران مەسەن بەرد و مەردوشتی تیا بوو، ئەو بژاری کە جیای کردێتەوە. لێوە هاتووە لێی تووڕە بووە، هەنێ لەو هنانەی هەڵگرتووە، لەو نۆکانە یاوێتی لەسەر یەکسەر وەفاتی کردو. یانی ئەوە کاتە قەتڵی باشە عەمدی خەتە قەستی نەفەرەکەی کردو بەس ئەمە کوشتن نییە ینی نۆک بێ بەسەری کەسێکە هی کوشتن نییە ئەمە قەدەرێکە هاتووەتە پێش یا زلەیەکی دەبێ موسا ئاسافە وەکەزەهوها فقضى عليه یعنی ئەمە هی کوشتن نییە بەڵام لەبەری قەستی مرۆڤەکەی تیا کراوە بیزاتی زاتی ئەو مرۆڤەی کە مردووە ناومە لێناوە عەمدی خەتە بەشی شتەکەی کە تێگرتووە خەتەئە بەشی تەحدید کردنەکەی عەمدە ئەوەتا دیەکەی مغەلەظە و بەڵام لەسەر عاقیلەیە و بە سێ ساڵ ئەدرێت. ئەگەر کەسی ویستیان قیساسی لێ وەرگرنەوە چۆنە؟ ئەفەرمێ وشرائط وجوب القصاص کوشتنەوە هەر لە خۆ نیە هەر کەسەش کەسی وەڵا ئەکوژرێتەوە نە حوکمی خۆی هەیە ئەن یکون القاتل بالغا عاقلا ئەبێ ئەو کەسێک کە بکوژەکەیە یەکەم باڵغ بێ مناڵ نەبێ دووەم عاقڵ بێ باشە فامیلەیە کەسێکە سێهەم ئەلا یەکونە والدا للمقتولی نابێ باوکی کوژراوەکە بێ ئەگەر باوکێک قاعدەیەکمان هەیە لە شریعەتە هەر کەسێ ببێتە سەبەبی وجودی کەسێ لە سەبەبی عەدەمیان ناکوژرێتەوە ئێ باوک سەبەبی وجودی مناڵەکەیە ناکوژرێتەوە وألا يكون المقتول أنقص من القاتل بكفر أو رق. بە مەرجێکیش ئەو کەسەی کە کوژراوەکە کەمتر نەبێت لە بکوژەکە، بە دوو شت کەمترە، یەکەم بە کوفر، ئەو کافر ئەم موسوڵمانە، موسوڵمانە ناکوژرێتەوە لە پێناو کافرێکە، بەڵام دیەی ئەدرێ، خوێنی ئەدرێ، بەڵام لە بەرامبەرا چی موسوڵمانەکە ناکوژێتەوە، یان ڕق، ئەویان عەبدە ئەمیان حوڕە ناکوژرێتەوە، بەڵام عەینەن خوێنەکەی ئەدرێ. وتقتل الجماعة بالواحد، ئەگەر چەند کەسێ پێکەوە کۆبوونەوە بە هەر هەموویانەوە نەفەرێکیان کوشت هەر هەموویان ئەکوژرێنەوە، قەوەت لەسەر هەر هەموویان. وتقتل الجماعة بالواحد، با یەک کەسیشیان کوشتبێ، چونکە هەموویان سیفەتی عەمدی عودوانیەکە تیانا هەیە، بە هەر هەموویان ئەکوژرێنەوە. وكل شخصين جرى القصاص بينهما في النفس يجري بينهما في الأطراف، هەردوو کەسێ قصاص لە نێوانیانا ڕوویدا کە لە مەسەلەی نەفسا، ئەکرێ ئەم کەسە بکوژرێتەوە؟ باشە مەسە کوفر و ئیسلام لە بینیان عەبد و ڕق مەسەن لە بینیانان نییە؟ ئەفەرمێ ئەم کەسە لە ئەترافیشا قۆڵی کەسەکەی بڕی قۆڵی ئەبڕێتەوە. یعنی مەسئلەی قساس تەنها کوشتنەوە نییە، دەستێکی کەسەکەی بڕیەوە دەستەکەی ئەبڕێتەوە، دەستی ڕاستە دەستی ڕاستەوە هەکەدا. بەڵام ئەم مەسەلەی يجري بينهما في الأطراف شرائط وجوب القصاص في الأطراف بعد الشرائط المذكورة اثنان لە دوای ئەوەی ئەو شەرتانەی مەسەلەی کوفر و ئەوانە باسمان کرد شتێکی تر هەیە دوو مەرجی تر هەیە یەکەم الاشتراك في الاسم الخاص ئەو شتەی کە لەو کەسە بڕاوە هەمان ئەو شتە لەم ئەبڕێ بۆ نمونە دەستی ڕاست دەستی ڕاست ئەگەر دەستی ڕاستی ئەوی بڕێ بەس خۆی دەستی ڕاستی نیە دەستی چەپی هەیە نابڕێتەوە چونکە چەپ حوکمێکی هەیە و ڕاست حوکمێکی هەیە وازحە چۆنە با بە دەستی چەپیش ئەو جەریمەیە کردبێ الاسم الخاص هەمان ئەو شتەی کە کردوێتی هەمان ئەو شتە لێرە ئەکرێتەوە ئەمە یەک مثلا اليمنى باليمنى اليسرى باليسرى وألا يكون بأحد الطرفي أها بأحد الطرفي شلل بە یەکێک لە دوو تەڕەفەکە أحد الطرفين شلل نەبێ. بأحد الطرفين ئەوە بە یەکێک لە دوو تەڕەفەکە شەلەل نەبێ سواء جانی یا مجنی علیه فەرق ناکا یەکێکیان بۆ نمونە دەستی کەسێکی بڕەوە دەسەکەی شەلەل لە دەستە ساغەکە نابڕێتەوە دەستی کەسێکی بڕیوە ساغە دەسە شەلەکەی ئەم لە پێناوی ساغەکە نابڕێتەوە چونکە لە مستەوا یەک نین ئەبێ مستەوا یەک بن یەک ناویشیان هەبێ لە ئیسمی موشتەڕەکی خاصە هەمان ئەو شتە بێ یومنا یومنا یوسرا یوسرا ئینجا قساس ڕوو ئەدا گەنا قساس ڕوو نادا ئیتر ئەبێ پارە بدا ئەچێتە بابی دووەمەوە لە کوێ کە وتمان قساس ڕوو نادا مەبەست عەفو نییە مەبەست ئەوەیە حوکمی دووەم یەتە پێشەوە. هەموو عضوەکانی تر وكل عضو أخذ من مفصل من مفصل ففيه القصاص هەر عضوێک لە عضوەکان ئەگەر لە مەفصەلە باشە لێ بوو بێتەوە ئەحکامەکەی ئەو هەیە ئەگەر لە مەفصەلە لێ نەبوو بێتەوە قصاص تێیا جاری نابێت وازحە چۆنە لە مەفاسیلەکانە ئێمە ئەحکامی ئەوە. قیساس لە ئەترافا ئەکەین، مەسەلەن مەچەکی بڕیەوە مەچەکی ئەبڕێتەوە. مەسەلەن بۆ لە غەیری ئەوە ئێمە بۆمان تەرتیب ناکرێت، بۆ نمونە تۆ لێرە دەستی بڕی، تۆ لێرە دەستی ئەبڕی، لەوە چیە سیرایەت کە بچێ بۆ ئێرە، دەقیق نییە، لەوە چێ زەرەری زۆرتر لێ بە نازانین، بەس لە ئەترافەکانە هەمان قساسی لێ وەرئەگیرێتەوە. ئەوجارێ مامۆستایەکمان ئەم دەرسەی ئەوتەوە، وتی ئەوە بۆچی لە ئەترافە؟ تەڵەبەیەکیشمان وتی مامۆستا زۆر ئاسانە، چەقۆی ئەدەی لێرە دانیش ئەدەی لێ قرچ ئەمە لێ ئەبێتەوە ئەمانە. مامۆستا مامۆستاکە وەستا ئاواز سەیری کرد و ئەمانە، وتی ئەو بەڕاستە ئەوە هەر بە ئاسایی لێ ئەبێتەوە؟ وتی کورە مامۆستا لە خۆمەوە ئەڵێم. وتی جا خۆ وابزانی تۆ لێی ئەزانی. باشە تەسەور کە لە شەریعەتە ئەهم مەفاسیلەکان، چونکە مەفاسیل ئەکرێ لێ بکرێتەوە و حکومەکەی زەرریشی لێ نەدا، چونکە نابێت زەررێکی تری لێ بدا تەجاوەز کە، ئەبێت دەقیق هەمان ئەو شتە ڕوو بدا کە ڕووی داوە، ئەویش لە مەفاسیلە ئەکرێ لە غەیری مەفاسیلە ناکرێ. ولا قصاص فی الجروح، باشە لە جەرحەکان و برینداریەکانە هیچ دانێکیان قصاص نییە. مەسەلەن کابرا چەقۆیەکی یاوە لێرە ئەوێ تا ئەوێ بڵێ وەڵا چەقۆیەکی لێدەم و لێرە تا ئەوێ، چونکە حەد وەکو خۆی دەرناچێ ئەبەدەن. الا فی الموضحة، یەک مەسئەلەمان هەیە لە کوێ ئێسقان دەرکەوت، موضحە یعنی تەوضیحی ئێسقان بوو، ئێسقانەکە دەرکەوت، مەسەلەن هەمووی بڕیوە هیچی نێشتوە ئێسقانەکەی ماوەتەوە، ئەکرێ بیبڕی تۆش بیخەیتەوە سەر ئێسقانەکە، غەیری ئەوە ناکرێ. وازحە چۆنە؟ لە کوێ موضحە هەبوو ئەکرێ هەمان قساس وەرگیرێ، غەیری ئەوە لە هیچ جەرحەکە ناکرێت، چونکە جەرحەکە متەفاوتن، نازانی چەنێ قوڵە چەنێ درێژە چەنێ دەرناچێ، ئینجا چەنێ زەرەر لەم کەوت و چەنێ زەرەر لەوی تر ئەکەوێ، ئەومان پێ منضبط ناکرێت. ئەفەرمێ ئیلا لە موضحەیە، ئەویش موضحە ئەوەیە کە ئێسقانەکە دەرکەوتبێ. ئینجا دیە وتومانە پێشتر مغلظەمان هەیە لەگەڵ چییە؟ لەگەڵ مخففە. مغلظە چییە و مخففە چییە؟ ئەڵێ فالمغلظة مئة من الإبل، هەردووکیان هەر مئة من الإبل، 100 وشترە. 100 وشترەکە بەم شێوازەیە، ثلاثون حقة وثلاثون جزعة، باشە 30 وشتری سێ ساڵی پێ لە چوار ساڵ، 30 وشتری چوار ساڵی پێ لە پێنج ساڵ، وأربعون خلفة في بطونها أولادها، 40 دانەشی وشترێکی ئەدەیتێ کە وشترەکە ئاوسە، یانی 40 وشتری ئاوسی ئەدەیتێ، في بطنها أولادها، ها زائیدەن دوو سی دانەی ئەوە ئەوە چی ئەو مغلظەکەیە تەبعەن ئەوە پارەکەی زۆر زۆر فەرقەکە تۆ 40 وشتری مەسەلەن ئاوسی بدەیتێ پارەکە زۆر زۆر زیاترە. اینجا سەیری ئەمی تریان کە مخەفەفەکە چی ئەویش هەر مئة من الإبل فەرق ناکە هەر سەتەکەیە بەڵام سەتەکە چۆن تەوزیع ئەکەین عشرون حقة باشە با بڵێن سێ ساڵی پێ لە چوار ساڵ 20 دانش باشە چوار ساڵی پێ لە پێنج ساڵ عشرون بنت لبون باشە 20 دانە بنت لبونی ئەدەیتێ تەبەن نێر و مێ زۆر جیاوازە لە وشترە سعرەکەی ئەڵێ 20 دانە لە بنت لبونی بدەرێ کە ئەوەی تەواو کردووە دوو ساڵی تەواو کرد پێی لە سێ ناوە و عشرون ابن لبون ابن لبونیش بڕۆ هینێکی بدەرێ 20 دانێ بدەرێ لە نێرینە سعرەکەیان جیاوازە دائیمە لە وشترە نێرینەی زۆر گرانە نوق باشە زۆر سعرەکەی جیاوازە گرانە وعشرون بنت مخاض باشە یەک ساڵی پێ لە دوو ساڵەش 20 دانەی ئەدەیت وازحە یعنی تۆ بیست بیست بۆی تەوزیع ئەکەی لە مخەفەفەکە باشە هەر بیسی لە نەوعێک هەر بیستی لە جۆرێک ئەدەیتێ باشە لەو بیستانەی کە ئەیدەیتێ تەبعەن تەخفیفی تیا کراوە چونکە هیچیان مەسەلەن گەورە نین هەموویان وردەڵن کە ئەیدەیتێ هیچیان لەوان نین مەسەلەن ئاوەز بێ هیچیان لەوانە نین تەنها شتێک کە تیا ئەبێ ئەو عشرون ابن لبونین ئەوە تۆزێک سەقیلە مەسەلەن ئەگەر ناوەی تری هەموویان خەفیفە. فإن عدمت الإبل باشە ئەگەر وشترمان دەست نەکەوت ئێمە لە شارێکا مەسەلەن وڵا وڵاتێکا وەکو ئێرە ئەفەرمێ انتقل إلى قيمتها قیمەتی وشترەکان چەندێکە چین بۆ ئەوێ وقيل ينتقل إلى ألف دينار قیلێک ئەڵێ ناوەڵا ئەچی بۆ هەزار دیناری ئاڵتون ئەو اثني عشر ألف درهم یان 12,000 درەمی زیو فإن غلظت زید علیها الثلث ئەگەر ویستت تەغلیظی کەی چی ئەکەی سولسێک ئەخەیتە سەری سولسێک یعنی چی ئەکەی تۆ هەزار دینارە باشە ئەچی 333 تر ئەخەیتە سەری یعنی 1333 مغلظ واضحە چۆنە؟ ئەوە. ئەگەر ویستت تەغلیظ بکەی یان لە قیمەتەکە، قیمەتی 100 وشترم هێناوە ئەمەوێ چی کەم؟ ئەمەوێ گرانی کەم لەسەری، یەم چی ئەکەم؟ یەک لەسەر سێیەکی تریش ئەخەمە سەری، سەر ئەو قیمەتەی کە دیاریم کرد. وتغلظ دیة الخطأ في ثلاثة مواضع، ئەوەتان لا وازح بوو چۆن ثلثەکە ئەخەیتە سەری، یانی خودی پارەکە چەندێکی کرد ثلثێکی تر بخە لەسەری بوو بە مغلظە. تقریبا لە وشترەکانیش هەروا دەرەچێ ئەگەر حسابیان کەی. ئەفەرمێ، وتغلظ دیة الخطأ في ثلاثة مواضع، دیەی خەتەء، ئێمە لە خەتەء وتمان دیەیەکی مخەفەفە ئەدا لەسەر عاقیلەیە و ئەوە لە سێ ساڵە، ئەڵێ بەڵام لە سێ شوێنە قورسە بێ، اذا قتل في الحرم، ئەگەر چوو لە حەڕەمە ئەم قەتعە ئەم قەتڵە غەڵەتەی کرد. باشە ئیشەکەی چە قورسە بێ یا لە ئەشهوری حوڕومە ئەمەی کرد شهری حەرام چوار مانگەی حەرام باشە عەینەن ئەو قەتەلە ذا ڕەحیم مەحڕەم یا کەسێک کەوا خزمێتی ساحێبی ڕەحمە لەگەڵیا مەحڕەمێتی چوو ئەوی کوشتووە لەسەری قورستر ئەبێ لەو سێکە خاڵەتە با قەتڵەکە قەتڵی خەتەئیش بێ ئێمە حسابی دیەکی مغەلەظی بۆ ئەکەین. ودیة المرأة علی النصف من دیة الرجل لە مەسەلەی دیە تەبعەن لە کوشتنەوە ژن و پیاو وەکو یەک ملاحەزەی ئەمە بکەن چونکە ئەو بێدینانە زۆر قسە لەسەر ئەمە کەن بە وریایی ئاگاتان لێ بێ ژن و پیاو بە نیسبەت نەفسەوە وەکو یەکن ئەگەر قەتڵی عەمدی عودوانی ژنێک کرابێ ئەکوژرێتەوە پیاوەکە ئەکوژرێتەوە خزمەکانیان کوشتێتی ئافرەتێکی بە عەمدی عودوانی ئەکوژرێتەوە باشە پیاوێک ئافرەتێک بژێ هەر ئەکوژێتەوە فەرق ناکا لە عەمدی عودوانیە بەس ئەگەر چوون نەقل بوون بۆ مەسئلەی دیە دی ئافرەت نیوەی دی پیاوە زۆر کات ئەمە کرێتەوە کاکە ئەها ئافرەت کەمتر نەوە حەقی بەسەر کەمترەوە نییە حەقی بەسەر چیەوە هەیە طبعا لێرەشا شەریعەت دیقەتی ئەوەی داوە ئەگەر پیاو بمرێ کێ دیەکەی ئەبا؟ ژن ئەیبا. دیەی کامیل بە ژنەکە درا. ئەی گەر ژن مرد کێ دیەکە ئەبا؟ پیاو ئەیبا نیو دیەی ئەدرێت. قوتی ژیان لەسەر پیاو وەستاوە. بۆیە پیاو هاتوین چیمان کردوە ئەگەر خۆی ئەمە با بڵێن ژن و مێردێکن باشە پیاوەکەی کوژراوە سەد وشتر بە ژنەکە ئەدرێ. ئەی ژنەکەی کوژراوە پیاوەکە توانێت خۆی بگرێتەوە 50 وشتری ئەدرێت. وازحە قسەکە چۆنە؟ ئێ ملاحەزەی ئەو ئەو خاڵە بکەین زۆر کات ئەیکەنە ڕەخنەیەکی زۆر گەورە شەریعەت نەهاتووە سەیری خودی نەفەرەکە بکا سەیری ئەزڕارەکانی کردوە کە بەر ئەکەوێ ئافرەتێکی قوڕبەسەر کە پیاوەکەی ئەڕوا چ بەڵاو کۆسپێکە ڕووی تێکردووە سەد وشتری ئەداتێ باشە ئەی پیاوەکە 50 وشتری ئەدات با بچێ بۆ خۆی کاسبی بکە ناڵێم قوڕمان بۆ گیراوەتەوە جەماعەت. ئەوها یانی ئەحکامەکان زۆر کات کە سەیر ئەکرێ ئەبێ سەیری پشتی ئەحکامەکان حیکەمەکانی بکەین ئینجا ئەگەر ئەم عائیلە پیاوێکیان لە دەستدا زۆر شتیان لە دەستدا باشە ئەمە ئەهلی کەسابەت بوو ئەمە ئەهلی ئەو بوو سەد وشتریان لێ بدرێت باشە ئافرەتێک کە ڕۆشتووە هیچ ماف و ئەرکێکی لەسەر نییە هیچی لەسەر نییە لە ڕووی مادیەوە بۆیە 50 وشتر دانراوە کە بدرێ بۆ ئەم مناڵەوە تەسکیت بۆ ئەم ماڵەوە بۆ تەسکیت دڵیان. ئەفەرمێ ودیة المرأة علی النصف من دیة الرجل ودیة اليهودی والنصرانی ثلث دیة المسلم ئەی کەسێکی یەهودی کە کوژرا کەسێکی نەسرانی کە کوژرا ئێمە وتمان لە بەرامبەریانە قساس ناکرێ لەگەڵ ژنەکە قساس هەبوو هیچ کێشە خزمەکان بڵن هەر کوژنەوەی کوژنەوە تەواو ئەگەر وتیان مەسەلەن نایکوژنەوە کاکە عەفو حوکمەکە ئەگۆڕێ لە 100 وشتر بۆ 50 وشتر بەس لە یەهودی و نەسرانیە نابێ بکوژرێتەوە ئەی ئەبێ ئەبێ دیە بە دیەکە چەندێکە یەک لەسەر سێی دیەی موسڵمانێکە واتە کەسێکی یەهودی یا نەسرانی ئەگەر کوژرا دیەکەی چەند خوێنەکەی چەندێکە باشە 33 وشتر بۆ وازحە چۆن 100 وشتر نییە. وأما المجوسی ئەگەر کەسێک کە کوژرا مەجوسی بوو تەبعەن دەوڵەتی ئیسلامی شتێک هەیە لە زهنی گەنجە پێی وایە بەس ئەهلی کتاب لە ژێری ئەژین نا وەڵام مەجوسی و دار و بەردواچی بتپەرست و باشە ئەنواع ئەفکار و ئەدیان و بوزی و موزی و هەمووی لە ژێریا جێ ئەبێتەوە. ئێ باش ئەگەر موسڵمان یەکێ لەوانەیە مەجوسیەکی کوشت لە مەجوسیەکە خوێنی کەمترە لە یەهود و نەسارەها ئاگر پەرست چۆنە؟ ففیه ثلثا عشر دیة المسلم دوو لەسەر سێ عشرێک. عوشرێک چەنێکە دە ئێمە سەد وشتر نییە عوشرەکە دە دوو لەسەر سێی دە چەنێکە باشە با بڵێن حەوت شەش و شتێکەکە با بڵێن حەوت باشە حەوت وشترەکە وازحە چۆنە ثلثا عشر دائما لەو عشر و ئەوانە چی بکەن؟ بە دوو شێواز حەلی کەن. ئێستا مەسەڵەن ئەڵێن ربع العشر، ربع العشر چی لێ ئەکەی؟ جارێ تەقسیمی دەی کە چەنی کرد، دوای تەقسیمی چواری کرد دەرچ. ئێستا لاتان وازحە ثلثا عشر مەبەستەکە چییە؟ عشرەکە یعنی لە سەد وشتەکە تەقسیمی دەکە چەندێکی مەوێ یەک، یەک لەسەر دە، یەک لەسەر دەکە کاتە دە وشتر لە سەد. دوو لەسەر سێی ئەویش وەرگرە یەعنی دەکە بکە بە سێ بەشەوە دوو بەشی وەرگرە ئێ ئەیکەم بە سێ بەشەوە کاتە سێ و شتێ دوو سێی وەرەگرم شەش تۆ بڵێ حەوت خۆی ناکاتە حەوت حەوت تۆزێ کەمترە ئەوەندە ئەکەم دیەک گیان ئا بالضبط واضحە ئەوە ئەکەم. ئەوە ئەمە زۆر کات قسەی ئەوە هەیە کە مەسە مەجوسی و نازانم چی لەژێر دەوڵەتی موسڵمانە جێی نابێتەوە ئەوانە هەموویان جێیان ئەبێتەوە لە شەریعەتە لە مێژوو هاتووە مەسەن بابل فەرموو ئەو بتەی تیایە ئەم بتیشی نەڕووخاوە هەمووی کە هاتە ژێر دەوڵەتی موسڵمانان دیانەتی خۆی ئەکات و هیچ ئەوەیەکی نابێت. وتكمل دية النفس في قطع اليدين والرجلين والأنف والأذنين والعين والعينين غلط والعينين والجفون الأربعة واللسان والشفتين وذهاب وذهاب البصر وذهاب السمع وذهاب الشم. إيه. ئێمە ئەڵێن ئەڵێن دیەی ئینسان چەندێکە سەد وشترە. هەندێ جار ئینسان خۆی ماوە بەر حەیاتە بەڵام موهیمەی حەیات لە دەست ئەدا بۆیە هەر سەد وشتەی بۆ دائەنێن هەر سەد وشتەی بۆ دائەنێن ئاگاتان لەم خاڵە بێ ئەڵێ وتكمل دیة النفس في قطع اليدين کەسێک هاتووە هەردوو دەستی کەسێکی بڕیوە وەکوایە کوشتبێتی حەیاتی لێ بڕیوە بۆیە بێ سەد وشتری بدات. واضحە چۆنە؟ وتكمل دیة النفس چی؟ في قطع اليدين هەردوو هەردوو قاچی بڕیوە کابرای لە حەیات خستوویە بێ سەد وشتری بدات. ئینجا والأنف لوتی بڕیوە والأذنين هەردوو گوێ بڕیوە والعينين هەردوو چاوی دەرهێناوە والجفون الأربعة باشە هەر چوار ئێرە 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 باشە پێڵوی چاوەکانی هەر هەموو لێ کردوتەوە باشە عینە سەد وشتری ئەوێ بداتێ وەل لیسان زمانی بڕیوە شەفەتەین هەردوو لێوی بڕی بوو ئەوێ سەد وشتری بداتێ نە هیچی لێ نەکردووە بەس پیای کێشاوە لە زمان کەوتووە تەواو قسە ناکا بۆتە لاڵ عەینەن وەک وایە نەمابێ سەد وشتری ئەوێ بداتێ وذهاب البصر پیای کێشاوە و چاوی لەدەست داوە خۆ هیچ عەیبی نییە بەڵام چاوەکە نابینە تەواو نابینا بووە باشە سەد وشتری ئەداتێ ذهاب السمع کەڕی کردووە ذهاب الشم بۆنی نەهێشتووە ذهاب العقل شێتی کردووە ذهاب الذکر والانثیین عەوڕەتی بڕیوە هەم ذەکەرەکە و هەم هەردوو هێلکەکانی بڕیوە عەینەن لەمانە هەر هەموو سەد وشتری کامل ئەمە بدا بە کەسێک. وفی الموضحة والسن خمس من الابل لە کوێ ئێسقان دەرکەوتبێ لەگەڵ هەر دانێک لە دانەکانا پێنج وشتر ئەبێ بدات دای لە کەسێ دانێکی شکان پێنج وشتری ئەدات. وفی. ئەوە عەینی شتە نا مەرج بڕین نییە تەواو کە لە کار کەوت هەمان حکومیە سەد وشتری لێ بدات وەکو ذهابی سەماکە بە زڵ داوە ئەڵێ وفي كل عضو لا منفعة فيه حكومة هەر عضوێک لە ئەعزا کە سوودی نەمابێ خۆی پێشتر سوودی نەما مەسەن دەستێکە شەلەل بووە تەواو هەر خۆی شەلەل ئەم چوو بڕی. ئەو کاتە حکوومەتون چۆنە حاکمی موسڵمانان بە پێی تەقدیراتی خۆی ڕێژەیەکی بۆ دانێ ئەڵێ ئەو شتەی بدەرێ. خۆی ئەگەر دەسەکە ساغ بێ 50 وشترە بەڵام دەستێکی شەلەلە 50 وشتر ئەی چی بدەینێ؟ شەریعەت دای نەناوە چونکە ئەنواع جۆری شەلەل هەیە ئەنواع جۆری پەککەوتن هەیە ئەنواع جۆری ئیشکردن و ئیش نەکردنی دەسێک هەیە بۆ نموونە حکوومەتون دەوڵەت بڕیار ئەدا یان حاکمی موسڵمانان ڕێژەیە پارە حکومەیەک دائەنێ ئەڵێ ئەوەی بدەرێ وازحە ئەوە ودیە العبد قیمته ئەگەر عەبدێکی کوشت دیەکەی خوێنەکەی چەنێکە قیمەتەکەیەتی قیمەتەکەی بای چەند بوو ئەو عەبدە ئەیدا بە سەیدەکەی ودیە الجنین الحر ها غرة ئەگەر مناڵێکی لەبار برد لە سکی ئافرەتێکە و مناڵەکەش حڕە ئەفەرمێ ئەبێ غوڕەیە با، غوڕە چییە؟ عبد او امە یا عەبدێک ئەدا یا ئەمەیەک ئەدا بەو کەسە. مناڵێکی لەبار بردووە ئەبێ عەبدێک یا جاریە بکڕێ بیداتێ. ودیة الجنین الرقیق عشر قیمة امه، ئەی ئەگەر ئافرەتێک کە جاریەیە مناڵێکی عەبد لە سکیایەتی ئەم مناڵە لەبار چوو لیدا لە ئافرەتەکەدا مناڵەکە لەبار چوو عشری قیمەتی دایکی دایکی بایی چەندێکە دەیەکی ئەوە پارە ئەدا بە باشە سەیدەکە وازحە چۆنە عشری قیمەتی دایکەکەی دایکەکەی مەسەن بایی 1000 دینارە 100 دینار ئەدا 100 هزار ئەدا مەسەن بایی 1000 دینارە 100 دینار ئەدا ئەوە. مەسئەلەیەکمان هەیە مەسئەلەی لەوث ئەوە تەواو عەلامەت عەلامەت هەندێ جار لە کوشتنا عەلامەتێکمان دەسەکەوێ ئەفەرمێ بۆ نمونە وإذا اقترن بدعوى الدم خەڵکی گێن ئەڵێ کاکە ئەمە فڵان کەس کوژراوە باشە بەڵام لوث دلیلێکمان هەیە یقع به في النفس صدق المدعي لە دڵا ئەڵێ وەڵی ئەم مدعی ڕاستە. بۆ نموونە یەت ئەڵێ کاکە ئەم ئەم کەسەی ئێمە لە فڵانە لادێیە کوژراوە، دژایەتیشی هەبوو لەگەڵ ئەو لادێیە، دژایەتیەکە بۆتە دەلیلێ بۆ ئێمە کە ئەم پیاوە ڕاستەکە ئەهلی ئەم لادێیە کوشتویانە یان دوژمنەکانی لێرە کوشتویانە لەوثێک هەیە مەسەلەن. ئیتر جاری واش هەیە مەسەلەن مناڵێک یە شاهیدی ئەدا، تەبعەن شاهیدی مناڵ وەرناگیرێ لە قەتڵە، مناڵ هەیە ئەڵێ وەڵا فڵان کەس کوشتی. عەبدێکی ئەڵێ کاکە ئەوە ئەوە ئەو کوشتی ئێوە لەوثە هەمووی عەلاماتە بۆ حاکمی موسڵمان بەڵام پێشی تەسبیت نابێت چونکە مەسەلەی قەتڵ ئەبێ دوو شاهید هەبێ مەسەلە سەرەوەی فڵان کەس کوشتوێتی ئێتەوە تەسبیت نابێت بۆمان بەڵام هەست دەکەین ئەم مدعیە ڕاستەکە لە سدقی هەیە لە قسەکەیە ئەو کاتە چی ئەکەین؟ ئەفەرمێ حلف المدعی خمسین یمینا ئەم کەسەی کە داواکەی قەید کردووە 50 جار سوێن ئەخوا. 50 جار سوێن ئەخوا ئەڵێ کە فڵان کەس بوو. باشە طبعا ئەم 50 جار سوێن بیرکەنەوە ئەم کەسە 50 جار ئەڵێ سوێن ئەخۆم بەخوای گەورە مەسەلەن ئەوە ئەوە کە ئەم کوڕەی من مەسەن بنەماڵەی فڵان کەس کوشتوێن دەلیلم مەسەلەن لەو تێک بەڵام بە مەرجێ لەو تێکە بگەنە سوێن نادرێ ها هەر لە خۆ بڵێ فڵان کەس بووە هیچ قیمەتی نییە قسەکەی. لەگەڵ ئەوە دەعواکەی کردووە دەلیلێکیشی هەیە ئینجا قسە لەسەر دەلیلەکە ئینجا 50 سوێن ئەخوا واستحق الدیە ئەچێ دیان لێ وەرئەگرێ. وإن لم يكن هناك لوث بەڵام ئەگەر هات وتی کاکە من لەو بنەماڵە گومانم هەیە بەڵام هیچ دەلیلێکی نییە ئەو کاتە چی؟ فالیمین علی المدعی علیه مدعی علیهەکەیە 50 سوێن ئەخوا باشە 50 سوێن ئەخوا لەسەر ئەوەی کاکە ئێمە ئاگامان لەم شتە نییە ئەم کەسە ئێمە نەمان کوشتووە بەسە گومانی لە ڕێک لە فڵان کەس ئەو فڵان کەسەیە 50 سوێن ئەخوا. وعلى قاتل النفس المحرم ئێ ئەوە تەواو وازحە ئەوە لاتان. ئێمە بابەتێکی تریشمان هەیە هەڵبژاردنی 50 کەس بۆ سوێن خواردن ئەگەر شوێنەکە گەورە بێ و دواتر لە کتێبەکانی ترا باسی ئەکەین جاری وا هەیە 50 کەس ئەهێنرێ سوێن ئەدرێ لەو شوێنە لەبری ئەم کەسەی خۆی 50 بخوا مدعا علیه 50 نەفەریان چون لادێیەکە نازانی 50 دانیان هەڵەبژێرن یان سوێن ئەخۆن کە ئێمە ئاگامان لەو شتە نییە لەو قەتلە نییە. مەسەلەیەکی ترمان هەیە کەفارەت، ئەگەر کەسێک کەسێکی کوشت سواء بە خەتەئە سواء بە عەمدە بە هەر شێوازێک هەیە کەفارەتون، ئەوە بەشی دنیا بوو باسمان کرد مەسەلەن دیەی ئەدەیتێ و سەد وشتر ئەدەیت و یا ئەیکوژیتە و ئەمە بەشی دنیا. بەشی قیامەت و خودا ئەم کەسە زۆر گوناهبارە ئەبێ کەفارەتێ بە کەفارەتەکە چییە؟ عتق رقبة مؤمنة. ئەبێ عەبدێکی ئیماندار ئازاد بکات، سلیمە من العیوب المضرە، عەینەن دووبارەی ئەکاتەوە شێخ، ئەبێ عەیبی تیا نەبێ، ها ئەهلی بازاڕ و کەسابەت بێ ئەو عەبدە ئازادی ئەکەی، فان لم یجد فصیام شهرین متتابعین، ئەی ئەگەر نەیتوانی دوو مانگ لەسەر یەک بە ڕۆژوو ئەبێ بە دوو مانگی عەرەبی، ئاگاتان لەو قسەیە بێ بە دوو مانگی عەرەبی. من جارێک بە بیرمە کوڕێک بینی. بە حەدەسی سەیارە چوار کەسی کوشتبوو کە پێیان وتووە بە ڕۆژوو بە، ئیتر کە من بینیم زۆر هیلاک بوو، وتی بەخوا مامۆستا دوو ڕۆژم ماوە خەریکە شێتم تەواو پەکم کەوتوو. کە سەیرم کرد مانگی ئینگلیزی حیساب کردووە، ڵا بۆم حیساب کرد ڕۆژێ زیایی گرتبوو، وتی کورە خۆ تۆ نەجاتت بوو تەواو کردووە. کورە چۆن؟ وتم وەڵا ئەوها بە مانگی عەرەبی وەرە حسابی کە ئەوە دەست پێ کە دەست پێ وەڵا تۆ تەواو کورد لە خۆشیان نێزانی چی بکەن نەجاتی بۆیە مانگی عەرەبی ئینجا پێیان وتوو پێیان ئەبێ بەسەر یەکەوە هەر هەمووی هەر هەمووی نییە هەر مردوویەک بە تەنها بەسەر. دوو ماڵەکە و تەواو بۆی هەیە بەینی بخا. مەسەن چوار مردووە ئەو پیان وتووە وەڵا بەسەر یەکەوە فەقیرە دەی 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 بەسەر خ ناتوانێت توانای نییە. دوو مانگ بە ڕۆژوو ئەبێ دوای فەترەیەکی تر قووەتی پیا کرد دوو مانگی تر بە ڕۆژوو دوو مانگی تر دوو مانگ مشکلەی نییە کابرا. ئیتر نازانم ئایا ویستویانە تەغلیزی کەن لەسەری وەکو عقوبە ئەو مامۆستایانە فەتوایان بۆ دابوو یان هەر بە نەزانی بوو. موهیم بۆ هەر نەفەرێک دوو مانگ لەسەر یەک بە ڕۆژوو بێ بە قەتع. کە ئەڵێن لەسەر یەک، یەک مولاحەزەتان بدەمێ، شتێک لە فیکری ئێمە دروست بوو کە ئەڵێن لەسەر یەک، تەوان لەسەر یەکە چۆنە؟ 40 ڕۆژ بگرێ بە عەمدی ڕۆژێ بە ڕۆژوو نەبێ یەتەوە یەک. بە عەمدی بەس کابرا نەخۆش ئەکەوێ، سەفەر ئەکا، عوزری هەیە، ئەوە ڕەمەزان بەو قووەتەی خۆیە بۆی ئەوە ئەکرێ، ئەمیشی بۆ تەخفیف ئەکرێ. یانی ئەگەر مەسەلەن سەفەری کرد سێ ڕۆژ بە ڕۆژوو نەبوو، نایەتەوە یەک، یەتەوە 41 مەسەلەن دەست پێ ئەکات. ئەو مولاحەزەتان ئەگەر یان ئافرەتە جاری وایە. قاتیلەکە ئافرەتە جارێ ئەکرێتە عادە کاتی عادەکانە خۆ بە ڕۆژوو نابێت دوایی دەست پێ ئەکاتەوە ئەو ئەو ملاحەزە ئەوەتان ئاگا لێ ئەو کتابەشمان تەواو کتابی حدودمان هەیە حدودەکان طبعا ئەم بابانە بۆ بۆ کاتی حکومە دەسەڵاتداریە گە مسلمانان لەسەر دەسەڵات بن چۆن مامەڵەکەن ئەگەر چی ئێستەش یعنی بەم حاڵەوە هێشتا ئەمە هەر تەحەکومەکە یانی ئێستا تەسەور کەن لە مەسەلەی قەتلە لە مەسەلەی ئەوانە هەموو یەینەوە سەر ئەم بابە فیقیانە یعنی بەوەی کە ئێمە سەد ساڵە لەسەر دەسەڵات نین هێشتا تەحەکوممان ماوە شەریعەت هێشتا تەحەکومی ماوە ئێ مەسەلەی حدودمان هەیە حەدەکان کۆمەڵێ گوناه هەیە لە شەریعەتە بینی خۆت و خوا تەوبە ئەکەی کۆمەڵێ گوناه هەیە خوا حەدی بۆ داناوە لە دنیا موغەلەزە بۆی نەکرێ عەبدەکان نزیکی نەکەونەوە یەکەمین دانەیان زینایە ئەفەرمێ دوو جۆرە ئەو کەسەی کە زینای کردوە یا موحسەنە ژندارە یان بێژنە غێر موحسەنە کە ئەڵێن ژندار و بێژن تەعریفەکەی ئەمەیە هەر کەسێ نیکاحێکی سەحیحی لە زەواجێکی سەحیحە کردبێ جیماعێکی سەحیحی لە نیکاحێکی سەحیحە کردبێ ئەو کەسە موحسەن. ئیتر لە هەموو عومریا یەک جار ئەو کەسە موحسەنە ئەبێ مولاحەزەی ئەوەتان لەلا بێ حوکمەکەی ئەگۆڕێ لەگەڵ غێر موحسەنە. موحسەن چییە؟ حوکمەکەی حەدوه الرجم، حەدەکەی بریتیە لە ڕەجم کردن، بەردباران ئەکرێ حەتاوەکو ئەمرێ. غێری موحسەن چییە حوکمەکەی؟ حده مئة جلدة، سەد داری لێ ئەدرێ، وتغریب عام الی مسافة القصر. مەسافەتی قەسر 84 کیلۆمەتر مەسەلەن لە مەزهەبی خۆمان 86 کیلۆمەتر یان 83 ئەو ئیختلافاتی تیایە ئەوەندە کەسەکە دوور ئەخرێتەوە نەفی ئەکرێ نەفی طبعا نەفی لە وڵاتی خۆت عقوبەیە نیشتیمان لە شەریعەتا زۆر ئیعتیباری بۆ دانراوە بۆیە ئەم کەسە دوور ئەخرێتەوە لایەک لەبەرەوەی حرمەت پەیا کاتەوە لایەکیش بۆی عقوبەیەکی دووهەم بدرێت. چونکە احتیمال لە شوێنەکەی خۆی شکا بێ یعنی تر شوێنێکی تر وردە وردە خۆی دروست ئەکاتەوە. وشرائط الإحصان أربع مەرجەکانی ئەو کەسێک کە پێ بڵێ محسەنە و ڕەجم ئەکرێ چەندێکە؟ یەکەم باڵغ بێ، مناڵ نەبێ، عاقڵ بێ، حڕ بێ، ووجود الوطء في نکاح صحیح. باشە وەتعێکی کردووە، جیماعێکی کردووە، نیکاحێکی صحیحە، ئەم چوار مەرجەی تیا بوو ئەو موحسەنە ڕەجم ئەکرێ، ئەوانەی تیا نەبوو غێر موحسەن. ئەوە بۆ کچ و کوڕی شەر ئەوها، یانی بۆ ئافرەتیش هەمان حوکمە، چونکە ئافرەتەکەش عەینەن نیکاحێکی صحیحی کردبێ و عاقڵ بێ و باڵغ بێ و مەسەلەن حوڕ بێ و ئەوانە کە زینای کرد عەینەن ڕەجم ئەکرێ. والعبد والامە حدهما نصف حد الحر، عەبد و ئەمە موحسەن و غێر موحسەنی نییە، چونکە ڕەجم کردن ناکرێ بە دوو لەتەوە، موحسەن و غێر موحسەنی نییە، هەموویان عەبد و جاریە یەک حوکمیان هەیە، چونکە احتیمال استغلال کرێ، احتیمال ئەوە، بۆیە نە عەبد و ئەمە حدهما نصف حد الحر، نیوەیە. واتە ئێمە نەمان سەد داری لێ ئەدەین، تەغریبیشی نییە تەبعەن، ها تەغریبی عامیشی نییە فەقیرە. ئەڵێن سەد داری لێ ئەدەن تەواو ئەیکەنە 50 دار بۆی تەواو کۆتایی پێ. حوکمی لیواط و ئیتیانی بەهائیم و ئەوانە لە مەزهەبی خۆمانە کە حوکمی زینا هەمان ئەحکامی زینای هەیە، نێرێک لەگەڵ نێرێکا جووت بوو لەگەڵ ئاژەڵێکا جووت بوو هەمان حوکمی زینای هەیە، ئەگەر موحسەنە ڕەجم ئەکرێ ئەگەر غێر موحسەنە حەدی لێ ئەدرێ سەد داری لێ ئەدرێ بۆ ساڵێکیش تەغریب ئەکرێ. ومن وطئ فيما دون الفرج عزر، ئەگەر کەسێک لەگەڵ مەسەلەن نێرومێیەک جیماعیان نەکرد گەمەیان کرد یاریان کرد شتێکی لەو بابەتە تەعزیر ئەکرێت. تەعزیریش تەبعەن حاکمی موسڵمانان ئەیکا بە پێی نەفەرەکان، لەوەچێ کەسی وا هەبێ یەک قسە تەعزیر بێ، بانگکردنی تەعزیر بێ، کەسی وا هەبێ نە ئەبێ بڕێ داری لێ بدرێ ئینجا تەعزیر ئەبێ عاقڵ ئەبێ. بەڵام مەرجی تەعزیر یەک شتە نابێ بگاتە حەدی حدودەکان. باشە کەمترین حەد کە شەریعەت دای نابێ. باشە بریتیە لە چی؟ لە 40 دار. نابێ بگاتە 40 دار، 30 داری لێ ئەدا، 20 داری لێ ئەدا مەسەلەن. ئەوەندە نابێ لەوە تەجاوز کە ئەڵێ ولا يبلغ بالتعزير أدنى الحدود نابێ ئەبێ بگاتە حەدی حدودەکان بچووکترین حەد. وإذا قذف غيره بالزنا ئەگەر بە ئافرەتێکی وت وتی هەی زیناکار یا کەلیمەیەکی وت ئەو شتەی ئەگەیان فعليه حد القذف بثمانية شرائط بثمانية شرائط هەشت مەرج تیا هاتە دی ئەبێ حەدی قەزف لەم پیاوە بدرێ 80 داری لێ ئەدرێ. چۆنە حەدی شەرتەکان کامانەن؟ قاذیفەکە ئەو کەسەی کە جوێنەکەی داوە ئەو کەس ئەبێ ئەبێ سێ شەرتی تیا بێ. یەکەم باڵغ و عاقڵ بێ، دووهەم یەکەم و دووەم باڵغ و عاقڵ بێ، سێهەم ئەلا یەکونە والدا للمقذوف باوکی نەبێ. ئەگەر باوک جوێنێکی دا بە مناڵەکەی حەدی قەزفی لێ دەرناکرێ. وخمسة في المقتول طبعا تعزير ئەکرێ ها باوکەکە تعزير ئەکرێ بەڵام حەدی قەزفی لێ دەرناکرێ. وخمسة في المقذوف ئەو کەسەی کە جوێنەکەی پێدراوە پێنج شەرتی تیابێ، ئەبێ کەسێکی موسڵمان بێ، باڵغ بێ، عاقڵ بێ، حوڕ بێ، عەفیف و پاکداوێن بێ. کە ئەڵێن عەفیف و پاکداوێن بێ یانی پێشتر لەسەر ئەوە داری حەدی لێ نەدرابێ لەسەر زینا. ئەگەر پێشتر لێی درابێ کەسەکە پێ بڵێ ئەی زانی کەسەکە ئەوە تەعزیر ئەکرێ تەبعەن نابێ ئەو قسەی پێ بڵێ بەڵام داری حەدی لێ نادرێ. حەدی حوڕ چەنێکە؟ 80 دارە. ئەی عەبد چەنێکە؟ 40 دارە. نیوەیەتی دائیمە عەبدەکان. ويسقط حد القذف بثلاثة أشياء حەدی قەزف لەسەر کەسەکە لا ئەچێ بە سێ شت، یەکەم بچێ شاهید بێنێ، ناڵێ زیناکارە دەبڕۆ شاهید بێن، یان مەقزوفەکە عەفوی کرد وتی کورە جوێنی بە من ناوە قەینا عەفو چوار حەقی ئینسانەکەیە حەقی خودا نییە کە بڵێ ئیلا لەسەری ئەو ئەکەین حاکم هەر ئەبێت تەنفیزی کە نەوەڵا عەفوی کرد عەفوی کرد. یان مەسئلەی لیعان بوو لە حەقی زەوجەیە لە بابی لیعانە ئەوە خۆ تۆمەتباری ئەکا و سێ جارەوەکە وەڵا حەدی قەسفەکەی لەسەر لا ئەچێ پێشتر باسمان کرد. ومن شرب خمرا أو شرابا مسكرا ئەگەر کەسێ عەرەقی خواردەوە یا هەر شلەمەنێکی خوارد کە سەرخۆشی کرد یان هەر مادەیەکی مخدراتی خوارد لە شەریعەتی ئیسلامیە یحد أربعين 40 داری لێ ئەدرێ. ويجوز أن يبلغ به ثمانين على وجه التعزير حاکمی موسڵمانان لەو بابەتە هەندێ جار بۆی هەیە تەنها لە چلەکە نەوەستێ زیاتری کە. مەسەلەن ئەمساڵ مخدرات زۆر بوو ئەڵێ هەچ کەس مخدرات بخوا ئەوەنە 80 داری لێدەن لە چلەوە تا 80 ئەتوانێ دوو بەرابەر ئەتوانێ بۆی زیاد کە چلی بە حەد لێ ئەدرێ چلی بە تەعزیر لێ ئەدرێ. بەڵام ئەگەر کەسەکە لاواز بوو چلی حەدەکەی لێ ئەدرێ ئەوەستین دوای چلی تەعزیرەکەی لێ ئەدەین. چونکە ئەم بابەتە مەسئلەیەکە ئینسان پێوەی ئالوودە ئەبێ پێی تەرک ناکرێ. یعنی ئەبا محجەنی ثەقەفی یعنی بیرکەنەوە یەکێ لە هاوەڵانی پێغەمبەر گیان صلی الله علیه وسلم دوای خۆشەویستمان یعنی یەکێک لە هینەکانی لە شعرەکانی ئەڵێ ئەگەر مردم چەند دارە مێوێک لەسەر هینەکەم دانێ لەسەر قەبرەکە وەی بە ڕەگەکانیان عارەق بێتە خوارەوە تک تک بێتە ناو دەم باش تازە بۆتە بەشێک لەو بەڵام دوای لە زەمەنی ئیمامی عومەرە تەوبە ئەکات تەوبەیەکی سادیقانە وازی لێ ئەهێنێ ئەوانە. بۆی ئەفەرمێ مومکینە حاکمی موسڵمانان مەسەل ئەمڕۆ لێیان داوە 40 ڕۆژێکی تر دووبارەی ئەکاتەوە بۆی بکەن بە 45 50 باشە بۆی تەعزیر بێ یا بۆی بکەن بە 80 بۆی نەوێرێ دروست. ويجب عليه بأحد أمرين ها بەچی مەسەلەن ئێمە ئەڵێن ئەم کەسە عارەقی خواردوە و 80 داری یا 40 داری لێ ئەدرێ بە دوو شت بالبينة شاهید بێن بڵێن وەڵا کاکە بینیمە عارەقی خواردەوە أو الإقرار یا خۆی بڵێ وەڵا کاکە عارەقم خواردوە وەرە لێم دەن پاکم کەنەوە. ولا يحد بالقيء والاستنكاه بەڵام کەسەکە ڕشایەوە هەستمان کرد عارەقی خواردوە یا بۆنی عارەقی لێ ئەخات ئەو بە هیچ شێوازێک بەوە داری حەدی لێ نادرێ یا ئەبێ بڵێ عارەقم خواردوە ئیقرار کە یان ئەوە تا ئەبێ چی ئەبێ شاهید هەبێ لەسەر عارەقی خواردوە ئەگەر نا شەریعەت دارکاری ناکە. فصل. وتقطع يد السارق بثلاثة شرائط دەستی دز ئەبڕێ بە سێ مەرج، بە مەرجێ باڵغ بێ، عاقڵ بێ، نصابەکەی ئەو پشتەی کە دزیوێتی بایی ڕوبعە دینارێکی ئاڵتون بێت، بایی چەنێ بێ؟ ڕوبعە دینارێکی ئاڵتون. جا تقریبا ئەکاتە چارەکە لیرەیە کەمتر هێشتا یەک لەسەر هەشتی لیرەیەک ئەکا. مەسەلەن لیرەیەک بایی چەنێکە؟ بایی 500 هەزارە بۆ نمونە، بایی 400 هەزارە، ئەیکەیتە هەشت بەشەوە لیرەکە بەشێکی چەنەکە؟ 50 هەزارەکە ئەلەوە دەست پێ ئەکا. وازحە چۆنە؟ بەپێی زەمەن ئەو ئەگۆڕێ، چونکە بۆیە شەریعەت ئەوەی داناوە. مەسەلەن هێلکەیەکی دزیوە وەڵا کاکە دەستی ببڕن، ئاوا نییە لە شەریعەتە، بێ قیمەتەکەی بگاتە ڕوبع دینارێکی ئاڵتون. ئینجا ئینجا من حرز مثله ئەوەی کە دزیوێتی لە حرزی مثلایە. مەسەن کابرا نەچووە لەسەر دیوارێک مەسەن هەندێک پارە هەیە لێ دزیوێتی لەسەر ئەو دیوارە و ناکاتە حرزی مثل دەستی دەستی نابڕێ تەعزیرەکرێت طبعا هەر دزیە گوناهبارە حاکم مسلمانە بانگیەکە ئەو چێ بڕێداریشی لێ بن بەس دەستبڕینەکەی نییە دەستبڕینەکە بێ لە حرزی مثلا بێ لا ملک له فیه ئەو ماڵەی کە دزیوێتی بەشێکی هی خۆی نەبێ ئەگەر بەشێکی هی خۆی بێ دەستی نابڕێت تیایە تەعزیر ئەکرێ حەتا ئەو هی ڕەفیقەکانێتی دزیوێتی مەجالی بۆ ئەوە ناکرێتەوە باشە مەسە شەریکن حەوهە شەریکن ئەو دزیوێتی دەستی نابڕێ بەڵام تەعزیر ئەکرێ مەسەن ئەوان. ولا شبهة فی مال المسروق منه باشە شوبهەیەک نەبێت لە ماڵی مەسروقەکە بۆ ئەم بۆ نمونە باوکە پارەی مناڵەکەی خۆی دزیوە ئەو کاتە چییە أنت ومالك لأبيك لە حەدیثە هاتووە خۆشت و ماڵەکەشی هی باوکتن. باشە شوبهەیەکی تیابێ ئەیتە هەر شوبهەیەک بە هەر جۆرێک لە جۆرەکان شوبهەی میراتی تیابێ شوبهەیەک سقوطی دەستبڕینەکە ئەکە بەڵام تەعزیر هەر هەیە لە هەموویانە. وتقطع یده الیمنی طبعا یەک ملاحەزەی شتێکتان بدەمێ پێش ئەوەی ئەو بڕۆم ها سەیرکەن یمنا مؤنەسە ئەڵێ یده الیمنی ناڵێ الیمین ئەوەی لە جسمی ئینسانە دوو دوو بوو مؤنەس یەک یەک بوو مذکر ئەو قاعیدەکەیەتی سە عەین چییە مؤنەس چونکە دوو دانەیە وازحە ئەنف چییە مذکر. ئەی اذن هەر موئەنەس، یەد موئەنەس، رجل ئەوەی دوو دوویی بوو لە ئینسانا موئەنەس، مولاحەزەی ئەوە بکەن ئەوە قاعیدەیەکی عەرەبیە یانی لە هەموو جسمی ئینسانا دوو دوویەکان و یەک یەکەکان جیا کراوەتە دوو دوویەکان بووەتە موئەنەس ئەوی تر بووەتە مذکر عەرەب لە هەرچی شتایە مذکر و موئەنەسی داناوە ئینجا ئەفەرمێ ها بۆیە ئەفەرمێ وتقطع یده الیمنی ناڵێ الیمین یمنا موئەنەسە لەبەرچی لەبەر یەدەکە ئەوەیە یەدەکە موئەنەسە ئەڵێ من مفصل من مفصل الكوع کوع جموجگە لە ئەحمەدی شەریفە فەرموانیە کوع جموجگە باشە ئەلێرە لەم شوێنە لە مەچەکی ئینسانە ئەلێرە باشە ئەلێرە دەسەکەی ئەبڕێ ئەوە جاری یەکەم ئەگەر بڕی دەستی دەستی ڕاستی ئەبڕێن وإن سرق فإن سرق ثانيا دەستێکیمان بڕیوە نەگبەتە واز نایەنێ وەڵا دزی دووەمی کرد وەڵا دەستی ئەم جارە چی لێ ئەکەین؟ فإن سرق ثانيا قطعت رجله اليسرى عەینەن قاچی باشە لە کوعە عەینەن بە هەمان چەشن لەوێ لێ ئەکرێتەوە قاچی چەپی ئەم جارە ئەگەر سێهەم جار دزی کرد چی لێ ئەکەین؟ ئینجا ئەم جارە دەستی چەپی چوارەم جار کردی باشە قاچی ڕاستی چوارپەلی بڕاوە ئەی دوای ئەمە کردی کوری چی لێ بکەین تەعزیری ئەکەین باشە ئەفەرمێ هەتا قیلێک لە مزێک ماڵێ ئەکوژرێ نەگبەتی ئەگەنە تەعزیر چی لێ بکەیت تازەمە فێری دزی بە دنیا پێی تەرک ناکەی ئەفەرمێ وتقطع يده اليمنى من مفصل الكوع فإن سرق ثانيا قطعت رجله اليسرى وإن سرقت ثالثا قطعت يده اليسرى وإن سرق رابعا قطعت رجله اليمنى فإن سرق بعد ذلك عزر لە دوای ئەوە تەعزیرێک لێ وقیل یقتل قیلێک ئەڵێ وەڵا ئەکوژرێتەوە نەگبەت. قطاعی طریقمان هەیە قطاعی طریق ئەوانەن کە ڕێگری لە خەڵکێکن چەتە خۆی چەتە وشەیەکی جوانە لە کوردیا چەتە کەلیمەیەکە بۆ کەسی شۆڕشگێڕ بەکاریە بەس دوایی چەتە ناوەکە گۆڕا لەوە بوو بە دز دزی ڕێگر باشە ئیتر ئێستا کەس ئەو وشەیە بەکار ناهێنێ کە ئەڵێن چەتە یەکسەر مێشک بۆ لای ڕێگر ئەچێ. ڕێگر ئەوانەن کە ڕێ بە قافڵە و خەڵکە گرن و پەلامار ئەدەن و شتێک لە خەڵکە ئەسەن و ئەمە. ئەمانە ئەحکامیان لە شەریعەتا زۆر قورسە. ئەفەرمێ وقطاع الطريق على أربعة أقسام چوار جۆرن قطاع طريق یەکەم هەندێکیان ئەچن خەڵکیش ئەکوژن إن قتلوا باشە ئەچن خەڵک ئەکوژن ولم یأخذوا المال ماڵیان ناوێ هەر ئەیانەوێ ترس و بیم بڵاو کەنەوە هەر خەڵک ئەکوژن لەو ڕێیانە ئەمە جۆرێکیان باشە ئەمانە ئەکوژرێنەوە تەواو جۆری دووەمیان إن قتلوا وأخذوا المال خەڵکیش ئەکوژن و ماڵەکەشیان ئەبەن قتلوا وصلبوا ئەشکوژرێنەوە هەڵیش ئەواسرێن مەیتەکانی هەڵەواسێ وەی بنە عبرەت بەتایبەتی لەو شوێنەی کە ئیشەکەیان کردووە. وإن أخذوا المال ولم يقتلوا ئەی گەر هەر ماڵیان ئەبرد ئەیان نا بەسەر کاروان و قافل و ئەمانە و بە زۆر پاریان لە خەڵکە سەند و ئەمانە ناکوژرێنەوە ئەمانە بەڵام تقطع أيديهم وأرجلهم من خلاف دەست و قاچیان بە عەکسی یەکەوە ئەبڕێ دەستی ڕاست و قاچی چەپ باشە چەپ و ڕاست ئاون. فإن أخافوا السبیل باشە ئەگەر هاتوو خەڵکیان ئەترسان ئەوە ئەوەتان لا مەعلومە چۆن من خلاف. یانی ئەگەر دەستی ڕاستیان بڕی و قاچی چەپ یا دەستی چەپ و قاچی ڕاستیان ئەبڕن. ئەگەر دووبارەیان کردەوە عەکسە بێت. خۆ یەکەم جار دەستی ڕاست و قاچی چەپە. ئەم جارە کردیان ڕێک دەستی چەپ و قاچی ڕاستیشیان ئەبڕێ، چوارپەلیان ئەبڕێ. بەس جاری یەکەمیان دەستی ڕاست و قاچی چەپیان ئەبڕێ. چونکە چون ماڵی خەڵکیان بردو خەڵکیان نەکوشتووە. یان ئەکرێن نیو ئینسان. قطاعی طریق زۆر ئەحکامەکەی قورسە. ئەی ئەگەر هاتوو ئەخاف السبیلە باشە هیچیان نەئەکرد بەس خەڵکیان ئەترسان ماڵیشیان نەئەبرد کەسیشیان نەئەکوشت. هەر لە خۆوە ڕێگریان ئەکرد و پەلاماریان ئەدا و ئەمانە و بڕێ خەڵەکەیان ئەترسان و بەرەڵایان ئەکردن. ئەو خۆشیان لەوە ئەبینی. ئەوانە حبسوا ئەگیرێن ئەکرێنە سجن و عزروا تەعزیریش ئەکرێن حاکمی موسڵمانان 30 دارێکیان لێ ئەداوە. ومن تاب قبل القدرة علیه سقطت عنه الحدود ئەگەر کەسێک پێش ئەوەی بیگرین تەوبەی کرد حەدەکانی بەسەرا جێبەجێ ناکرێ. باشە بەڵام ئەو ئەو مافانەی کە بەسەریەتی ئەبێ بیداتەوە پارەیە چییە نازانم شتی خەڵکی بێ ئەبێ هەمووی بگەڕێتەوە. وازحە چۆنە؟ بە شەرتێ پێش ئەوەی مەسەن دەسەڵاتمان بەسەریا هەبێ ئەو تەوبەی کردووە پەشیمان بۆتەوە ئینجا خۆی یاوە بەدەسەوە. نەک خۆمان بیگرین خۆمان بیگرین هەمان ئەحکامی بەسەرا جاری ئەکەین ئەگەر تەوبەش کە ئەگەر تەوبەش کە هەمان ئەحکامی بەسەرا جاری ئەبێت. ومن قصد قصد بأذى في نفسه أو ماله أو حريمه کاکە دیفاع لە نەفس هەیە لە شەریعەتە کەسێک ئەیانەوێ بێنە سەری یا خۆی عەزیەت بدەن یا ماڵەکەی برن یا تەجاوزکەن لە حرمەتی ماڵەکەی ئەمە فقاتل عن ذلک ئەویش جەنگی کرد لە بەرامبەر ئەمە فقتل نەفەرێکی کوشت فلا ضمان علیه خوێنی ئەو کەسە با ئەڕوا. ئەمە بابەتە زۆر گرنگە لە شەریعەتە. ئێستا ئێمە لەوە چێ جاری وا هەیە مەسەلەن کەسێک ئەچنە سەری باشە جرمێکی نەکردووە کەسێکە لە بەرامبەرا دیفاع لە خۆی ئەکا ئەوانەی کە ئەچنە سەری حتا دەزگای حکومی بن غێرە حکومی هەر شتێ بێت ئەم کەسێک کە دیفاع لە خۆی ئەکا هەرچیان لێ کوژرا خوێنیان نیە فلا ضمان علیه. ئەو بابەتە زۆر دەقیقە بەس ئەگەر جرمێکی کردبێ کابرا خۆی پەنادابێ ئەحکامەکەی ئەگۆڕێت بەڵام جرمێکی نەکردو لە خۆ ئەچنە سەری ئەویش دیفاع لە خۆیەکە هەر کەسێ لێ بڕوا لە شەریعەتە ئەگەر ئەو بنەماڵە حتا خوێنی نەفەرەکەی خۆشیان وەرگرنەوە گوناهبارن پێیان حەرام دەبێت زۆر لەو مەسئلە بە وریایی مامەڵە کرێ. فلا ضمان علیه شەریعەت وعلی راکب الدابة ضمان ما اتلفته دابته ئەو کەسەی کەوا ڕاکبی دابەیە بەسەر وڵاخێکەوەیە ئەو وڵاخەی هەر زەرەرێ بە ئەبێ ئەم بیبژێرێ باشە ئیتر زەرەر لە خەڵکەدا لە ئینسان ئەدا لە ماڵی خەڵکێدا هەر شتێک. ئەم بەسەر وڵاخەکەوەیەتی سوریش ئەزانێ وڵاخی قەپەوەشێنێ ئەیکا بەناو عالەمە زەمانە لەسەری هەر غەڵەتێ لە ئێزە وەکو سیارەی ئەمڕۆ باشە سیارەی ئەمڕۆ کابرا على راكب الدابة أتلفته دابته هەرچی سیارەکە شتێکی وەدروست کرد زەمانە لەسەری بێ ئەوەی بکە. ويقاتل أهل البغي بثلاثة شرائط ئەگەر خەلیفەی موسڵمانان هەبوو ئەوانەی کە لە خەلیفە هەڵەگەڕێنە پێیان وترێ ئەهلی بەغی تەجاوزیان کردووە لە حدود بە سێ مەرج جەنگیان لەگەڵ ئەکرێ کە جەنگیان لەگەڵ ناکرێ گوێیان نادەیت بە سێ مەرج هەبوو ئیتر جەنگیان لەگەڵ ئەکرێ یەکەم أن يكونوا في منعة شوێنێکیان هەیە شوێنێکی خۆیان لەوێ خۆیان پشتی خۆیان پێ قایم قەڵایە شتێکیان هەیە مەسەلەن وان یخرجوا عن قبضة الامام لە دەسەڵاتی ئیمامیش چوونەتە دەرەوە حساب بۆ ئیمام ناکەن. وان یکون لهم تأویل سائغ ئەگەر تەویلێکی تەواویشیان هەبێ ها تەویلێکی دروستیان هەبێ لەوەی کە هەڵگەڕاونەتەوە ئینجا پێیان وترێ ئەهلی بەغی. ئەگەر تەویلێکی سائغیان نەبێ ئەهلی بەغی نین، یعنی شوبهەیەکیان هەیە فعلا شوبهەکە بایی ئەوەیە. ئەگەر ئەوە نەبێ ئەمانە بە معاندین و ئەوانە بە باغی حساب ناکرێن. معاند و باغی جیاوازە لە شەریعەتە. باغی تەئویلێکی سائغی هەیە، تەئویلێکی دروستی هەیە لە شەریعەتە کە هەڵگەڕاوەتەوە لە ئیمام. بەس مەسەلەی معاند هیچ شتێکی بەدەستەوە نییە، لە خۆوە ئەڵێ وەڵا کاکە گیان ناکەم لەگەڵ ئەم ئیمامە نابم و ئەمانە. باشە ئەوە کە ئەکوژێ وەکو ئەهلی بەغی مامەڵەی لەگەڵا ناکرێ. باشە وەکو معاند مامەڵەی لەگەڵا ئەکرێ. بەس ئەمەی تریان کە تەئویلێکی هەیە وەکو باغی حسابی بۆ ئەکرێ. ولا یقتل اسیرهم ئەمانە کاتێکە طبعا معاند ئەسیریشی ئەکوژرێ هیچ نییە بەس ئەمانەی کە ئەهلی بەغین ئەسیریان ناکوژرێ ولا یغنم مالهم ماڵیان بە غەنیمە نابرێ ئەمە هەر مسلمان و هەڵگەڕانەوە لە ئیمام ولا يذفف على جريحهم و ئەو کەسەیان کەوا بریندارە زیادەڕەوی ناکرێت لە حەقیا بکوژرێ باشە چونکە خۆی بە عادەتی ئەسیر بریندار ئەمانە دەسەڵاتی حاکمی مسلمانە. عەفویان ئەکا بە بەلاش، عەفویان ئەکا بە پارە، باشە بە ئەیان کوژێ، بڕیارە دایان کوژێ. حاکمی موسڵمان خۆی چ بڕیارێکە بەس بۆ ئەهلی بەغی ناتوانێ ئەو بڕیارانە بدا. ومن ارتد عن الإسلام استتیب ثلاثا، کەسی هەڵگەڕایەوە لە ئیسلام سێ ڕۆژ سێ جار تەڵەبی تەوبەی لێ ئەکرێ کاکە تەوبەکە بگێڕەوە، فإن تاب گەڕایەوە باشە، وإلا قتل ئەکوژرێ. ولم یغسل ناشۆرێ، ولم یصل علیه نوێژی لەسەر ناکرێ، ولم یدفن فی مقابر المسلمین لە قەبرستانی موسڵمانان نانێژرێ. یەکێ لە کێشەکانمان ئەمڕۆ قەبرستانی موسڵمان و غەیرە موسڵمان هەموو تێکەڵ بووە بەسەر یەک، خۆشمان نازانین چۆن. لە حاڵەتێکا ئەبێ خەڵکی موسڵمان بە جیاواز بنێژرێ، خەڵکی تر خۆی بۆ خۆی شعوری هەبێ لە شوێنی خۆیان بنێژرێ، چونکە ئێمە لێرە چۆن دنیامان حەز ئەکەین پێکەوە بین، خەڵکی دیندار خواناس ئەوانە، ئێ وەڵا قەبریشمان ئەوهایە. حەزارەتی قەبری موسڵمان زۆر جیاوازە بۆیە شوێنی قەبری موسڵمانان جیاوازە لایەک بە ئەوان قەبری خۆیانیان جیاواز بێ خۆیان ئەچن زیارەتی خۆیان هەیە شتی خۆیان هەیە تێکەڵ بە ئیشی ئێمە نەبن لایەکیش بەڕاستی عەذابی قەبریان چیان هەیە بە مێشکی ئێمە مانوو نەکەن لەوێ ئیسراحەت بن لە قەبرەکانمان لە دنیا نایەڵێ ئیسراحەت کەن لە قەبرەکەشان نایەڵێ بۆیە ئەو کەسێک هەڵ ئەگەڕێتەوە لە دین لە قەبرستانی خۆیان نانەژرێ قەبرستانی خۆی کافران جیایە ئەچن لەوێ ئەینەژن. هەندێکیش ئەفەرموون ئەفەرموون مافە بە کافر حەتتا لە ئیسلامە مافی ئەوان هەیە قەبرستانیشیان جیاواز ئەوە شەر قسەیەک یعنی معقول. وتارك الصلاة على ضربين ئەو کەسێک کە نوێژ ناکا دوو جۆرە أحدهما یەکێک لەوانەی کە نوێژ ناکا أن يتركها غير معتقد لوجوبها تەرکی نوێژی کردو بڕواشی پێ نییە وەڵا بڕوام بە نوێژ نییە. فحکمه حکم المرتد وە ڕێک وەکو مرتد ئاوهایە سێ جار پێی ئەڵێی کورە تەوبەکە بگەڕێ نوێژەکان بکە نەیکرد ئەکوژرێت و لە قەبرستانی موسڵمانان نانێژرێ نوێژی لەسەر ناکرێت. دووهەمینیان أن يتركها كسلا ئەڵێ وەڵا بڕوام بە نوێژ هەیە و ئەمانە بەڵام ئیتر تاقەتم نییە و چی و ئەمانە معتقدا لوجوبها عەقیدەشم هەیە بەوەی کە واجبە ها فیستتاب عەینا داوای تەوبەی لێ ئەکرێ فإن تاب وصلى باشە ئەگەر نوێژەکەی کرد و تەوبەی کرد عەیبی نییە وإلا قتل حدا لا كفرا ئەکوژرێ بەڵام بە حەد ئەکوژرێ یعنی هەردووکیان هەر ئەکوژرێن نوێژ نەکرد لە شەریعەتی ئیسلامیە ئەوەی نوێژ نەکا بڕوای پێ بێ بڕوای پێ هەر ئەکوژرێ بەس دوو کوشتنەکە جیاوازە ئەوەی بڕوای پێ نەبێ بە کافری ئەکوژرێ ئەوەی بڕوای بە نوێژەکە هەبێ و نەیکا بە حەد ئەکوژرێ چۆن کەسێ مەسەن زینای کردووە ڕەجم ئەکرێ کەسێک تر مەسەن عەینەن کەسێ کەسێ کوشتووە ئەکوژرێتەوە بە حەد ئەکوژرێ کە بە حەد کوژرا ئەو کاتە حكمه حكم المسلمين هەر وەکو موسڵمانان وكان حكمه حكم المسلمين وەکو حوکمی موسڵمانانە ئەشۆرێ و نوێژی لەسەر ئەکرێ لە قەبرستانی موسڵمانان ئەنێژرێ بەڵام هەر کوژراوە لەبەرئەوەی نوێژی نەکردووە. كتاب الجهاد چەند دەقەمان ماوە؟ عەیبی نیە فریاکەی با بە نەجات بێن. باشە كتاب الجهاد زۆر مهمە بە تایبەتی بۆ حەڕەکاتی جیهادی و ئەوانە تەبعەن کتابی جیهاد زۆر بابی تەفسیل و گەورە ئەمە زۆر کورتەیەکە بەس خەریتەکەمان ئەداتێ بە سەریعی ئەگەر نا کتاب الجهاد بابێکی زۆر تەفسیلە شەڕی زۆر گەورەی ئەوێ ئەوێ چاومان زۆر کرەوە بێت تیایە سێرکن ئەفەرمێ وشرائط وجوب الجهاد سبع خصال شەرتەکانی واجب بوونی جیهاد لەسەرمان لە پێناوی خوایە حەوت الإسلام والبلوغ والعقل والحرية والذكورية والصحة والطاقة على القتال. یەکەم کەسەکە بێ موسڵمان بێ ئینجا جیهاد لەسەری واجب ئەبێ جیهاد لەسەر کافر واجب نییە ئەبێ باڵغ بێ مناڵ لەسەری نییە ئەبێ عاقڵ بێ شێت لەسەری نیە ئەبێ حوڕ و ئازاد بێ ئەبێ نێر بێ لەسەر ئافرەتان واجب نیە ها والصحة ئەبێ لەش ساغ بێ کەسەکە والطاقة على القتال توانای جەنگیشی هەیە توانای قتالی هەیە ئینجا هەموو ئەمانەی تیا هاتە دی واجب بووە لەسەری. ومن أسر من الكفار فعلى ضربين ئێ تەبعەن کە تۆ ئەچیتە مەیدانی جیهادەوە ئەمانە تەبعەن هەر ئەسیر ئەگری هەر کافرێکە بە ئەسیر گرت دوو جۆرە ضرب يكون رقيقا بنفس السبي هەندێکیان بە مجرەدی گرتنیان ئەبنە عەبد وهم الصبيان والنساء مناڵ لەگەڵ ئافرەتانە ڕاستەوخۆ وضرب لا يرق بنفس السبي ضربی دووەمیان بەشی دووەمیان نابنە ئەوە نابنە سەبی و نابنە عەبد و جاریە. ئەوانیش کێن؟ وهم الرجال البالغون، ئەو پیاوانەی کە جەنگیان کردووە باڵغن، والامام مخیر فیهم بین اربعة اشیاء، ئیمام مخیرە لە بەین چوار شتە، یا ئەیانکوژێ، یا ئەیانکاتە عەبد و جاریە، باشە عەبد چونکە ئەمە جاریەی تیا نییە. یان والمن بەبێ بەرامبەر بە منەت بەریان ئەدا و صلاح الدین ئەیوبی هەموویانی بەبێ بەرامبەر بەر ئەدا. والفدیة بالمال او بالرجال یان لە بەرابەر شتێکە لە بەرامبەر ماڵە یا پیاوە ئەڵێ 20 موسڵمان بۆ بەربەن ئەمانە هەموو بەرەدەن 20 موسڵمانەکە بەرەدەن و بەریان دەدەن باشە یان بە ماڵ یان کاتە فیدیە بە ماڵ ئەوەندە پارە بێن اینجا ئەسیرەکانتان بەردەم بەری نادەم ئەگەر حاکمی موسڵمانان ئەو بڕیارە ئەدا. یفعل من ذلک ما فیه المصلحە سەیری مەسڵەحەتی ئیسلام ئەکا لە کوێ مەسڵەحەتی ئیسلام ئەویان جێبەجێ بکە لەوەچێ مەسڵەحەت لەوە بەس بیان کوژیتەوە مەسڵەحەت لەوە بیان کەیتە عەبد مەسڵەحەت لەوە بێ بەرەڵایان کە بەبێ هیچ باشە مەسڵەحەت لەوە بێ نە پارەیان لێ وەرگری نە پیاوی تر کە مسلمانان گیراوە پیان لیان وەرگریتەوە یان بەعەکسەوە کاکە ئەبێ هەزار عەبدم بەن ئینجا ئەمانە ئازادن. حەقی نیە بەسەرەوە دە چۆن چۆن حاکمی عوسمان بە مەسڵەحەتی زانی یان ئەمەیان قائیدێکی زۆر گەورەیە ئەیکوژێ باشە ئەمانیان وردەڵن هەر لە بەلاش ئازایان ئەکا ئەمانە دەوڵەمەنەکانن پارەیان لێ ئەسەنێ یانی حاکمی موسڵمان خۆی حوڕە چۆن مامەڵە ئەکا لەو مەسئەلە. ويحكم للصبي بالإسلام عند وجود ثلاثة أشياء چۆن بزانین ئەو موسڵمانە کافرە؟ نا شتێکمان پڕە. ومن أسلم قبل الأسر أحرز ها أحرز ماله ودمه وصغار أولاده ئەگەر هەر کەسێ پێش ئەوەی ئەسیر بکرێ ئیمانی هێنا ئەوە ساحەی و جەنگە و کابرا هاوارێکی لا إله إلا الله محمد رسول الله دوای ئەوەی گیرا. بەڵام ئەو شایەتوانی پێشتر هێنا موسڵمان بۆ پێشتر نە ماڵی ئەبرێ بە غەنیمەت نە ئەکوژرێ ئەم کەسە نە ئەکرێ بە عەبد نە هیچ شتێک مناڵە بچووکەکانشی هەر هەمووی گەورەکان نا هەر مناڵێکی گەورە خۆی بۆ خۆی مەسئولە لە خۆی مناڵە وردەکانی هەموو پێ ئەدرێتەوە مادام پێشتر ئیمانی هێناوە. هەر مناڵێک لە سێ مەرجی تیا هاتە دی لە دەوڵەتی موسڵمانانە ئێمە ئەو مناڵە بە موسڵمان حساب ئەکەین أن يسلم أحد أبويه یا دایکی یا باوکی موسڵمان بێ ئەڵێن مناڵەکە تەواو موسڵمان حەقمان نییە بەسەر هەر کەمێکیان موسڵمان ئێمە هەر مناڵەکە ئەڵێن موسڵمان أو يسبيه مسلم منفرد عن أبويه یان ئەم مناڵە پێشتر موسوڵمانێک بردوویەتی باشە بە سەبی وەری گرتووە باشە بە دوور لە دایک و دایکەوەی کافرن بەس ئەم مناڵە بە دوور لەوان پەروەردە هەر بە موسڵمان حساب کرد ڕاستە عەبدە ئەم مناڵە ئێستا باشە بەڵام یان دوایش ئازاد کرابێ مشکلە نییە هەر بە چی حسابەکرێ بە ئەو مناڵە حوکمی موسڵمانی ئەدرێ بەسەرا، أو يوجد أو يوجد لقيطا في دار الإسلام لە دار الإسلام ا ئەو مناڵە دۆزراوەتەوە مادام لە سنووری دار الإسلام ایە با دوایش بزانین ئەم مناڵە هی کافرە هەر بە موسڵمان حوکمی ئەکەین مادام لە داری موسڵمانانە. ئێمە شتێکمان هەیە پێوتێ سەلەب لە شەریعەتە تەبەن کە ئەم کەسە ئەچێ بۆ جیهاد کۆمەڵە مافی هەیە مقاتلی موسڵمان کۆمەڵە مافی هەیە یەکێک لە مافە یانی هەر کەسێکی کوشت عەلامەتیشی هەیە بۆ ئەو کەسە ئەم کوشتێتی هەرچی بەو کەسە مقاتلی دووەمەوەیە کافرەکە بۆ ئەم ئەبێ ئەوە لە مەسەلەی غەنیمەت نییە سەلەب ئەمەیە سەلبی شتی کەسەکە چونکە جا تۆ تەسەور کەن ئەگەر کەسێ بێت قائیدێ بکوژێ دنیای ئاڵتونی پێوەیە ئەم قائیدە قائیدی کافر تەبەن خۆی ئەڕازێنێتەوە بۆ شەڕ باشە ئەمیش لە بەرامبەر ئەیکوژێ فله سلبه ئا خۆشەویست ئەفەرمێ من قتل قتیلا فله سلبه صلی الله عليه وآله وسلم هەر کەس کەسێکی کوشت سەلەبی ئەو کەسە هی ئەمە ئیتر شمشێرەکەیەتی ئەسپەکەیەتی مەسەلەن جلەکانیەتی ئاڵتونە پێوەی هەر شتێ شتێ پارەیە پێیەتی هەر شتێک هی ئەمە ئەفەرمێ چی ومن قتل قتیلا اعطی سلبه باشە سەلەبەکەی ئەدرێتێ ئەوە لە غەنیمەت حساب نیە ئەی غەنیمەت چۆن دابەشکەین ئەفەرمێ وتقسم الغنیمة بعد ذلك على خمسة اخماس باشە غەنیمەت ئەکرێتە پێنج بەشەوە فیعطی اربعە اخماسها لمن شهد الوقعە ئەوانەی کە لەناو جەنگەکە ڕاستەوخۆ بەشدار بوون چوار لەسەر پێنجی ئەبەن. ئەوە حەقی دەوڵەتی موسڵمان نییە بڵێ وەڵا کاکە گیان مەسەلەن وەڵا من دەوڵەتم و پێویستم بە پارە هەیە و زۆرە شتەکە با نەتان دەمێ مەهماکان زۆر بێت ئەوانەی کە لەوێن ئەو غەنیمەتەی کە گیراوە هەرچی گیراوە لەو جەنگدا لە مەیدانی جەنگەکە ئیتر سەیارەیە ئیتر چەکە ئیتر پارەیە ئاڵتونە هەرچی هەیە ئەسپە هەر هەموو ئەکرێتە پێنج بەشەوە چوار بەشی ڕێک ئەدرێتەوە بە مقاتیلەکان ويعطى للفارس ئەی چۆن دابەشی کەین بەسەریانە ئەمانەی کە هاتوون بۆ جەنگ دوو جۆرن یان بە سەیارەی خۆیان هاتوون بە ئەسپی خۆیان هاتوون یان بە پیادەیی هاتوون پیادەی یەک سەهم وەرەگرێ. ئەوانەشی کە ئەسپ و شتی خۆیانیان هێناوە سێ سەهم وەرەگرن، ئەوە یاسایەکی گشتییە. ويعطى للفارس ثلاثة أسهم وللراجل سهم. وازحە ئەوە؟ ئینجا کێ سەهمی بەرەکەوێ؟ با ئەمانەی کە لە جەنگا بەشداریان کردوە هەر ئەو بەشیان ئەدرێتێ؟ ئەفەرمێ ولا يسهم إلا لمن استكملت فيه خمس شرائط، پێنج مەرجی ئەبێ تیابێ ئینجا باشە ئینجا سەهمی بۆ دائەنرێ یا سەهمێ یا ئەوە. یەکەم ئەبێ موسڵمان بێ، ئەگەر کافرێ هاتبێ لەو جەنگا بەشداری کردبێ سەهمی نادرێت. بلوغ مناڵێک هاتبێ وەکو زوبێری کوڕی عەوام ئەمشەو باسم کرد، عەبدوڵڵای کوڕی مناڵ بوو ئەیبرد لەگەڵ خۆیان بۆ شەڕ، ئەی بەس بە ئەسپەکە بۆ جورئەت و ئەوانە پەیا کرد، ئێ سەهمی بەر ناکەوێ. باشە والعقل ئەبێ عاقڵ بێ، شێتێ هاتووە لەو مەیدانە بەشداریشی کردووە سەهمی نادرێتێ. والحریە عەبدێ هاتووە بەشداری کردووە نادرێتێ. ئەزانن زۆرێک لە عەبدەکان لە جیهادا بەشداری ناکەن لەگەڵ سەیدەکەیانە، خزمەتی سەیدەکەیان ئەکرد، دەوریان ئەگرت، جیهادیان لەگەڵا ئەکرد. هەتا ئیمامی عوسمان کاتێک کە شەهید بوو یەکێ لەوانەی کە لە ماڵەکەیا شەهید بوو عەبدێک بوو کە خزمەتکاری ئیمامی عوسمان بوو. دائیما ئەوانە زۆر فیداکار بوون بۆ سەیدەکانیان. والذکوریە ئینجا مەسەلەی ذکوریەت ئەوانەی کە مقاتیلن تەبعەن بێ نێرن، ئافرەتیش هەر من لەو شەڕا بەشداری کردووە بە شتی تر، بەڵام سەهمیان بەر ناکەوێت، سەهمی مقاتیلە. فإن اختل شرط من ذلک رضخ له بەشێ پارەی ئەدرێتێ ها ولم یسهم له بەڵام سەهمی نادرێت. ئێنا بەشێ پشکێکی هەر ئەدرێتێ، کافرە پشکێکی قیچێکە ئەدرێتێ، شێتە شتێکی هەر ئەدرێتێ، باشە مناڵە هەر بەشێکی بچووکی هەر ئەدرێت دڵی خۆش بێ هاتۆتە مەیدانەکەوە، بەڵام سەهمی پێ نادرێت. ويقسم الخمس ئەی ئەو یەک لەسەر پێنجەکەی کە ئەمێتەوە چی لێ بکەین؟ ئەڵێ علی خمسة أسهم ئەکرێتە پێنج بەشەوە ئەویش یەک دانەکە هەم ئەبێتەوە پێنج کۆی گشتیەکە مەسەلەن ئەیکەینە پێنج بەشەوە چواری ئەدەینەوە بەوانەی کە جەنگیان کردووە ئەو یەک دانەش کە ماوە ئەیکەینە پێنج بەشەوە بەشێکیان سهم لرسول الله صلى الله عليه وآله وسلم يصرف فيه يصرف بعده للمصالح سەهمێکیان پشکێکیان هی پێغەمبەرە صلی الله علیه و آله وسلم ئیتر خۆی چی لێ ئەکا چۆن لە دوای پێغەمبەر صلی الله علیه وسلم لەو پێنجێکە ئەو بەشەی مەصالح ئەمیری ئیمانداران بیر ئەکاتەوە لە چ مەسڵەحەتێکە بەکاریێنێ. سهم سەهمی دووەمی پێنج لە یەکدانەکە کە کردوانتە پێنج بەشەوە سەهمی دووەم لذوی القربى بۆ خزمەکانی پێغەمبەرە صلی الله علیه و آله وسلم. خۆشەویستانی ئەو ئالی ئەو ئال و بەیتی ئەو ها وهم بنو بنو هاشم وبنو المطلب بنو هاشم و بنو المطلب هەردووکیان سەهمیان ئەدرێت پشکیان ئەدرێت. طبعا ئال و بەیتی پێغەمبەر صلی الله علیه وسلم ئەگەر دەوڵەتی موسڵمان منضبط بێ قەت زەکاتیان پێ ناشێ. بەڵام لەم سەهمانەیان ئەدرێت پشکیان هەیە لە هەموو جەنگ و جیهادێک و غەنیمەتێک ئەوان پشکیان هەیە. بەڵام ئەگەر هاتوو بەیت الماڵ منەزەم نەبوو ئەو کاتە زەکاتیان ئەدرێت چونکە ئەم سەهمانەیان نەماوە. سەهمی دووەم ئەدرێ بە کێ؟ بە هەتیوان. ئەوە جەنگ و جیهاد کراوە ئێ ئەمانە زۆر کەس شەهید بوون هەتیویان هەیە ئەوانە باشە سەهم ئەدرێ بە هەتیوەکان پشکێت لەوانە. سەهمێکی تر ئەدرێ بە مەساکین فوقەڕای موسڵمانان لە عالەمی ئیسلامیە کورەوە جیهادی موسڵمان بە فەقیری موسڵمان ئەچێ بەڕێوە دوعای ئەوان پشکێکیان ئەدرێتێ. وسهم لأبناء السبيل سەهمێکیش ئەدرێت چی بە أبناء السبيل. أبناء السبيل لە شەریعەتا زۆر ئیشی لەسەر کراوە. موسڵمان زۆر حوڕە لە دەوڵەتی موسڵمانە ئەڕوا ئەڕوا ناوەسێ ئەگەڕێ بەسەر زەویە. باشە لە کوێ پەکی کەوت پارەی ئەدرێتێ لە پشکی زەکاتی هەیە لە پشکی جیهادی هەیە ئەدرێ بۆیە پەکی ناکەوێ. بۆیە بیرکەنەوە ها تالیبی علم چۆن بۆ جاران چۆتە یەمەن چۆتە هەر ئەوەی حسابی بۆ نەکرێ پارە بووە لە کوێ پەکی کەوتێ لە ئیبن سەبیل پارەی دراوەتێتەوە کێشەی نەبوو. یا ئەوانەی ڕەحالە بوون بە جیهانا گەڕاون وەکو ئیبن بەتوتە دنیای بنیای کردووە چۆتە هەر شوێنێک کتابی خۆی نووسیوە پەکیشی نەکەوتووە لە هیچ شتێک. شتێکی ترمان هەیە لە پەنای غەنیمەتا پێوتێ فەی. فەی هەر ماڵێکە بە بێ جەنگ دەستمان کەوێ. غەنیمەت بە جەنگ دەست دەکەوێ، فەی بە بێ جەنگ دەست دەکەوێ. ئەمە قاعیدەکەیەتی. باشە فەی ئەو ماڵەیە ئیتر ئایا بە موسالەحە لەگەڵ کافرە دەست دەکەوێ یان ئەڕۆیت پەلامار ئەدەی کافرەکە ڕائەکا جەنگ نەبوو شتەکانی هەمووی گیرا هێنرایەوە. أنواع و أشکال فەیء هەیە یانی. ئەفەرمێ ويقسم الفيء على خمس فرق فەیء بەسەر پێنج جۆر لە خەڵکا دابەش ئەکرێ خمسی یەک دانەیان يصرف عليهم خمس الغنیمة ئەوەی پێنجەکەی غەنیمەت کە وتمان یەک لەسەر پێنجەکە کرێتە پێنج بەشەوە ئەنا ئەیتام و مەساکین و ابن السبیل و مەسەلەن پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لەگەڵ خزمەکانی بەشێکی بۆ ئەوانە سەرف ئەکرێ ويعطى أربعة أخماسه. چوار پشک لە پێنجەکە ئەدرێ بە کێ؟ بە مقاتیلەکان وفی مصالح المسلمین، نەک تەنها ئەوان. ئەمەی زیاد کردوە لە غەنیمەتەکە ئەدرێ بەوان و لە مەسالحی موسڵمانان خاوە لەوە چێک شتێکی کەمیان باتێ چونکە ئەوان خۆ جەنگیان نەکردوە. بیگێڕێتەوە بۆ دەوڵەت، دەوڵەت پێویستێتی یا لە مەسڵەحەتێکی موسڵمان نە بەکاریێنێ. مەسئەلەیەکی ترمان هەیە کە ئێمە دەسەڵات بەسەر زەویا ئەگرین، خۆ بەس حوکمی موسڵمان ناکەین، موسڵمان و غەیر موسڵمان ئەکەین. هەندێ لەو کافرانەی کە لەژێر دەستمانان جزیە ئەدەن، وشرائط وجوب الجزیە خمسة خصال، پێنج مەرجمان هەیە بۆچی؟ بۆ واجب بوونی جزیە. ئەبێ ئەو کەسەی جزیەی لێ وەرەگرین باڵغ بێ، عاقڵ بێ، حوڕ بێ، ئازاد بێ. عەبدێک هەیە فەقیرە کافرە وەڵا وەرە جزیە بە جزیە نادا، وەخۆی چی هەیە؟ مناڵێک پیاوەکە مەسەلەن دە مناڵی هەیە وەرە جزیەی مناڵەکانە بە جزیە مناڵ نییە. باشە ذکوریە هیچ ئافرەتێک نییە لە دەوڵەتی موسڵمانانە جزیە لێ وەربگیرێ ئەبەدەن هیچ ئافرەتی کافر حڕە. وأن يكون من أهل الكتاب جزیەکە لە ئەهلی کتاب وەرئەگیرێ أو ممن له شبهة كتاب یا شبهەی کتابی ئەهلی کتاب نییە وەکو زەردەشتیەکان ئەڵێن زەردەشت پێغەمبەرە و کتێبمان هەیە ئێدە عەیبی نییە مادام جزیەمان بدە. باشە شوبهەی کتابیان بوزیەکان شوبهەی کتابیان هەیە وازحە ئەڵێن ئەڵێن گەورەکەمان پێغەمبەر بووە مەسەن کتێبی بۆ هاتووە لە ئاسمانەوە ئێ باش عەیبی نیە شوبهەی کتابتان هەیە با دینیش اعتراف بە کتابەکەی ئەوان نەکا بە شوبهەیە جزیەی خۆیان ئەدەن. کەوابوو تەنها لەسەر کێیە جزیە؟ کەسێکی باڵغ کە بتوانێت جەنگ کا. باشە حتا ئیمام عمر لەسەر پیر و ئەوانەشی لابرد کەس نەماوە هەر گەنجێکی کاسبکاری بەهێز ماوە لە بازاڕ جزیەی لێ وەرەگیرێ. جزیەکە چەندێکی لێ وەرەگیرێ؟ و اقل الجزیە دینار لكل في كل حول، یەک دیناری ئاڵتونی لە یەک ساڵا لێ وەرەگیرێ. ئەو کەسەی ئەوە دەوڵەمەند بێ، ئەگەر متەوەسط بێ، ئەو فەقیر بێ دینارێ، ئەگەر متەوەسط بێ دوو دینار، ئەگەر دەوڵەمەند بێ چوار دیناری ئاڵتونی لێ وەرەگیرێ. ويجوز أن يشترط عليهم الضيافة، تەبعەن ئەو وەرگیرانەکەشی مەرج نییە بەسەر یەکەوە بێ، حاکمی موسڵمان خۆی ئەزانێ بە چوار قسط لێ وەرەگرێ، چۆنی پێ مەسڵەحەت بوو ئەوە. بەڵام ئەکرێ مەرجی تریشمان هەبێ لەسەر ئەهلی ذمە. مەسەلەن بۆ نموونە یەکێک لە هینەکان کاکە لەگەڵ ئەوە مەسەلەن تۆ جزیە ئەدەی واجبێکی تر لەسەر شانتە ئەبێ میوانداری خەڵک هەرچ کەس لەو ڕێوە تێپەڕی پەکی کەوت بێنان بوو بێ ئاو بوو ئەبێ تۆ نانی بێتی ئەبێ نە ئاوی بێتی ئەبێ خزمەتی کەی ئەتوانی ئەم مەرجەش دابنێی ويجوز أن يشترط عليهم الضيافة فضلا عن مقدار الجزية جزیەکە ئەدەی میوانیش بەخێوەکەی یا میوانخانەیەک لە مەنتیقەکەی ئەوان دائەنێی بە هەمووتانەوە بێ ئەو میوانخانە بەرن بەڕێوە. ويتضمن عقد الجزية أربعة أشياء، ئەگەر کەسێ جزیەی دا چوار شت، یەکەم جزیەکەی خۆی ئەدا، دووەم ئەحکامی ئیسلام ئەبێ بەسەریا جاری بکرێ، ئەگەر هەڵەیەکی کرد ئەحکامی دینەکەی خۆی نیە ئەحکامی ئیسلامە، وألا يذكروا دين الإسلام إلا بخير، وەڵا من ئیتر جزیەم داوە دەست کا بە جوێندان بە دین، شتی وا نییە. ئەبێ بە هیچ شێوازێک هەڵە بەرامبەر بە دین نەکا. وألا يفعلوا ما فيه ضرر على المسلمين، ها نابێ شتێ بکا کە زەرەر بە موسڵمانان بگەیەنێ لە بنەوە خەریکی بەزم بێ. ئینجا ويعرفون بلباس الغيار، جلێکی جیاواز ئەبێ لەبەرکەن بۆی بناسرێنەوە. وشد الزنار، جۆرێک لە زەمەنێک لە دەوڵەتی ئیسلامیە پشتوێنێکی تایبەتیان پێ ئەبەستن زنار. حتی لە هەندێک کتێبی عەقیدە هاتووە ئەڵێ ئەوەی زنار بەسێ کافرە بێ و ئەوانە بۆچی؟ چونکە ئەوە عەلامەتی کوفر بوو، عەلامەتی ئەهلی جزیە بوو. باشە و یمنعون من رکوب الخیل، باشە مەجالیان نادرێتێ ئەسپ و تاتیوانە بۆ شەڕ بەکاریان، خەیل زۆرتر بۆ شەڕ بەکار، مەجالی ئەویان نادرێتێ بۆی وردۆتە مەنع پیا نەکەن هێرش کەنە سەر موسڵمانان، بەڵام شتەکانی تر ئەتوانن بەکار بێنن، ئاژەڵەکانی تر. مهم شتی حەربی لێیان ئەگیرێتەوە، ئالاتی حەربی تەنەقولاتی حەربیان لێ ئەگیرێتەوە. ئەم لوبسی غیارە کە لەبەری ئەکەن یەکێک بۆ ئەوەیە هیچ فێڵێکیان لە موسڵمانان پێ نەکرێ، دائیمە لە پێش چاوی دەوڵەتی موسڵمانن. دوو لەبەرئەوەی کەس زوڵمیان لێ نەکا. کاکە بەیانی کابرای بینی زیناری پێ عارەق ئەخواتەوە. ئەوەرن بیگرن و بیکەنە فەرزە، کاکە زیناری پێ دەبا بیخواتەوە. لە دینەکەی خۆی حەڵاڵە پێی حەتا ئەتوانێ وا بخوات. شەریعەت حەقی نیە بەسەریەوە، لێی مەنع ناکا. حەتا لە مەنتیقەی خۆیانا عارەق بفرۆشن، بەرازە فرۆشن ئەیخۆن ئێمە حەقمان نیە بەسەریان. وازحە چۆنە؟ مادام زینارەکەی پێوە یا لوبسی غیاری هەیە هیچ ئەحکامێکی ئیسلامی بەسەریا جاری نابێت. کاتی نوێژی جومعەیە نەفەرێ لەوێ ئەبینی نایە بۆ جومعە. شوڕتەی موسڵمان بیگرێ وەرە کاکە یا بۆ جومعە ناکە یا زیناری پێوە ئەهلی دین دەبا نەیکا چی؟ لەسەر ئەو واجب نییە. زەکات مەسەلەن ئەچن زەکات کۆ ئەکەن ئەو زەکات نادەن. کەس حەقی نییە بەسەرێ وەڵا بێنە مەڕێ زۆرە بێ زەکات بێ. حەسەکەی سەرزەوی هەموو مەڕی ئەو بێ یەک مەڕ نادا بە دەوڵەتی موسڵمان. وهکذا. داوا ئەکەین لە زاتی پاکی پەروەردگار یا ڕەبی خوایە. سەڵات و سەلامی ئەم مەجلیسەی ئێمە بگەینە پێغەمبەر صلی اللە علیە وسلم. یا ڕەبی خوایە ئێمە هیچ عیبادەتێکمان نییە کە جێی شانازیمان بێ، بەڵام بەخوا مەحەبەتمان بۆ پێغەمبەر صلی اللە علیە وسلم هەیە. یا ڕەبی خوایە ئەم مەحەبەتەی دڵی ئێمەی پێ بگەیەنە. یا ڕەبی خوایە گیان هەرچی سەڵەواتێ جوانە هەر هەمووی ببارێنە بەسەر گۆڕی پێغەمبەرا صلی اللە علیە وسلم، یەکێک ناوی ئێمە لە خزمەتیا بێنە، سەلام و خۆشەویستی ئێمەی پێ بگەیەنە. یا ڕەبی خوایە گیان لە گوناهەکانمان خۆش بە، گوناهێ بە ئاشکرا کردوومانە خوایە داوات لێ ئەکەین بە ڕەحمەت و بەزەی خۆت عەفوومان کە، پەنهان کردوومانە عەفوومان کە، گوناهێ نەمانزانی کردمان عەفوومان کە، زانیمان و زیادەڕەویمان کرد عەفوومان کە. ئیلاهی لە بەڵا و فیتنە و موسیبەتەکان بمان پارێزە یا ڕەبی خوایە موسیبەت مەخەرە ناو دینمانەوە موسیبەت مەخەرە ناو دنیامانەوە ئیلاهی حەسەناتی دنیا و ئاخیرەتمان پێ عەتا کە یا ئەکرەم الاکرمین یا ڕەبی خوایە ئەم کتێبەی کە لە خزمەتیا بووین بیکەرە چرایەکی ڕۆشن بۆ ژیانمان بیکەرە چرایەکی ڕۆشن بۆ ناو گۆڕمان. تۆ گەورەی خۆت بیکەرە ئەعمالی صالحەمان و لە ناو یا ئیلاهی میزانمانا بە گەورەی بیهێڵەرەوە یا رب العالمین. خوایە گیان ئیخلاصێکی زۆر گەورەمان پێ عەتاکە، عیلمێکی زۆر گەورەمان پێ عەتاکە، فەهمێکی زۆر گەورەمان پێ عەتاکە. لە فەساد و خراپەکاری بمان پارێزە یا ئەکرەم الاکرمین. یا ربی خوایە شەرمەزاری بەردەم دیوانی خۆتمان مەکە یا رب العالمین. خوایە ئەو موسڵمانانەی کە خزمەتێکی ئەم دینەی تۆیان کردووە یا ربی خوایە لە گوناهی هەر هەموویان ببورە. تۆ گەورەی خۆت خوایە دەرگاکانی خەیر بەسەریانا بکەرەوە عەفویان کە یا رب العالمین خوایە ئەو ئیماندارانەی لە خزمەتێک لە خزمەتەکانی ئەم دینەی تۆیا بەشداریان کردووە لە زەمەنێ لە زەمەنەکانا لە هەر کاتێکە هەر ڕەنگێکیان هەیە لە هەر شوێنێکانە هەر زمانێکیان هەیە خوایە لە گوناهی هەموویان ببورە یا رب العالمین خوایە لە گوناهی مامۆستا مەلا حامین ببورە یا رب العالمین عەفوی کە دەرەجاتی عالی کە لەم مزگەوتە جەنابی مامۆستا مەلا عوسمانی تیاوە یا ڕەبی خوایە لە گوناهی ببورە هەر مەلایەکی گەورە لەم شارە خزمەتی کردو خوایە لە گوناهیان ببورە مامۆستا ئاینی زۆر و پیاوی زۆر گەورەمان لەم وڵات و نیشتیمانە هەبوو خوایە لە گوناهی هەموویان ببورە یا رب العالمین خوایە لە گوناهی دایک و باوکی هەموومان ببورە هەر کە دەستی گرتین چاوی ڕۆشن کردینەوە لە شەریعەتە خوایە لە گوناهی هەموویان ببورە آمین آمین والحمد لله رب العالمین وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا أبدا إلى يوم الدين. خوای گەورە لە گوناهی منیش تۆش بورێ خوا لێمان قبوڵ کە.